پەیوەندیم پێوەکەن باز لەسەرەوەکەن کە کەسانێک جوێنمان ئەدەنێ و سوکایەتیمان پێکەن. بۆ ئەوەی زۆر لەسەر ئەمە نەڕۆم بە کورتی بەو هاوڕێ خۆشەویستانە ئەڵێم ئەوەی کە دز بێ، ئەوەی کە گەندەڵ بێ، ئەوەی کە مشەخۆر بێ، ئەوەی کە قاچاخچی بێت بە نایاسایی، ئەوەی کە پیاوکوژە و جاسوسی حیزبەکانە، ئەوەی کە شڕەخۆری پارتیە، یەکێتیە، گۆڕان و ئالەم بابەتانەیە، هەر کەسێ ئەهلی گیرفان و مامەڵە بێ بە ڕەئی من ئەوە ئەخلاقیەتی خۆی دۆڕاندووە. بۆیە ئەکرێ ئەوانەی کە لە مەزادخانەی ئەم حیزبانە پاڵیان داوەتەوە و لەسەری ئەژین زۆر ئاساییە بەڕاستی جوێن بە ئێمەومانان بدەن چونکە ئێمە دزیەکانیان ئاشکرا ئەکەین گەندەڵەکانیان ئەنوسینەوە هەموو ئەو شتانەیان باس ئەکەین کە پڕن پڕن لە ناشرینی لە حەقیقەتا بۆیە کاتێک کە ئێمە مێژووی ئەوانە باس ئەکەین بەو چەپەڵیە ئەوانیش ژیەن جوێن و شتە دەن ئیهانە ئەکەن ئەوە ئەکەن ئەوە ئەکەن بەڵام ئێمە نابێ بەڕاستی خۆمان بخەینە ئاستی ئەوانە و نابێ ئێمە هاوشانی ئەوانە بڕۆین و ئەبێ ئێمە ئەخلاقیەتمان بەڕاستی لەگەڵ ئەوانە فەرق و جیاوازی هەبێ و نابێ هیچ کاتێک ئێمە دابەزینە ئاستی ئەوان. لە بەرامبەر ئەو شڕەخۆرانەیا لەم بەریشەوە بە سەدان هەزار ئینسانی شەرافەتمەندی ئەو کۆمەڵگایە هەیە کە گوێ لە ئێمە ئەگرن، ئەمانە خەڵکانی پاکن، خەڵکانی شەریفن و ئەمانە جێگەی ڕێز و تەقدیرن بەڕاستی، لەبەرئەوەی ئەمانە خەڵکی گەندەڵ نین، ئەمانە دز نین و ئەمانە ئینسانە شەریفەکانی ئەم کۆمەڵگایەی ئێمەن، ئەوانەمان لەگەڵایە بەڕاستی ئەوە بۆ خۆی گرنگە. لە سەردەمی حیزبی بەعسیشا بەڕێزان هەر وابوو، هەموو جاشەکان، ئەمنەکان، تەوالیەکان، فڵانە فیسارەکان ڕقیان لە من بوو، ڕقیان لە ئێمەمانان بوو. ئێمەش بەڕاستی ڕقمان لەوان بوو، چونکە ئەوان لە بەرەی ستەمکارا بوون، ئێمە لە برەی ستەم لە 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 بەرەی ستەملێکراوە بووین. هەر لەبەرئەوەیە کە وەکو چۆن سەردەمی بەعس هەرچی جاش و خائینە ڕقی لە ئێمە بوو ئیهانەیان پێکردین، ئێستەیش هەرچی دز و گەندەڵە ڕقی لە ئێمەیە و ئیهانەمان ئەکەن و سوکایەتیمان پێکەن و جوێنی ناشرینمان پێدەن بەڕاستی. بۆیە من لێرەوە بە هەموو ئەو خۆشەویستانە ئەڵێم لە هەر کۆڕ و مەجلیسێکا، لە هەر شوێنێکی سۆشیال مێدیایە، لە هەر account و page ێکا ئەگەر کەسانێ جوێنی دا ئەوە بزانە کە زاڵمە یان نۆکەری زاڵمە بەڕاستی ئەوە مشەخۆرە دەست پیسە و دەم پیسە بە مانای کەلیمە ئەگینا بەڕاستی ئەو کارە ناکا لەبەرئەوەیە ئێمە دژی پیسیەکانی ئەوانین. یان زۆرێک لەو دزانەی کە باسیان ئەکەم بەڕێزان باس لەسەر ئەوەیە کەن و تەلەفۆنم بۆ کەن و هەڕەشەیەکەن کاکەوە ئێمە شکاتەکەین و ئێمە وا ئەکەین و ئەچینە لای دادوەر و بەڵگە و بنێرە و ئەلەم قسە و بابەتانە جارێ بەر لە هەموو شتێک کامە شکات کامە دادگا کامە دادوەر کامە ئەسڵەن حکوومەت کامە دەستور و یاساتان کامەیە قوانینەکانی ئێوە ها ئەوە وەزیرە وەزیری ئەوقافە وەزیری ئەوقاف ئەو بڕیار ئەدا ئەڵێ مامۆسایانی ئاینی لەبەرئەوەی کە لە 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 فیلمێکا سوکایەتی بە مەسعود بارزانی کراوە یان حەقیقەت وتراوە ئێوە ئەبێ ڕۆژی هەینی خوتبەی ڕۆژی هەینی تەرخان کەن بۆ دیفاع کردن لە مەسعود بارزانی ئەمە یاساکانی ئەو وڵاتەیە ها بە کامە یاسا ئێوە باسەکەن بەڕاستی ئەوەی کە بنەماڵەی بارزانی و تاڵەبانی و سەرانی پارتی و یەکێتی خاوەنی سەدان ملیار دۆلارن و سەدان کۆمپانیایان هەیە و بەشەریش نازانێ ئەمانە بە کام ڕێگا پەیایان کردووە بە کام سەرچاوە ئەمانە پەیایان کردووە بەڕاستی ئایا ئایا خەڵکی کون نابێت لە خۆی بپرسێ بڵێ ئەرێ زەحمەت نەبێ ئێوە بەچی ئەمانتان هێناوە ئەوەی کە خۆیان یاسا و قانون بۆ خۆیان دانێن یاسا بە پێی دزیەکانی خۆیان بەڕاستی ئەیکێشن ئەوەی کە خۆیان دەبنە بەڕێوەبەری ئاسا شارەوانیەکان و هەزاران زەوی باشە کە موڵکی حکومەتە کە موڵکی عەرزەی زەراعیە هەمووی ئەکەنە موڵکی بازرگانی و کۆمپانیاکان بۆ خۆیان ئەوەی کە بە درێژایی ئەم سی ساڵە هەزاران زەوییان لە باشترین جێگاکانا خۆیان بۆ بە خۆیان بە خۆیانی ئەفرۆشن بە 50 سان بە بە ئیرۆیەک بە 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 دۆلارێک لە کاتێکا لەو شوێنەیە مەتری بە دوو سێ هەزار دۆلار و ئەلەم بابەتانەیە خۆیان ئەبنە شارەوانی و خۆیان ئەیفرۆشن بە خۆیان خۆشەویستان ئەوەی کە مەسعود بارزانی هەموو سەری ڕەشی داگیر کردووە و کردوتی بە موڵکی خۆی بە شەرتێکیش لە ساڵی 91 ەوە خاوەنەکەی شکاتی کردووە بەڵام هیچ کەسێ ناتوانێت لێپرسینەوەی لێ بکات باشە ئەوەی کە نێچیرەڤان بارزانی ناو شاری هەولێرە یەک شاری بۆ خۆی داگیر کردووە ها ئەوەی کە کەس نازانێ چۆن زیاتر لە 750 دۆنم زەوی لە دەباشان کراوە بە ناو ماڵی ماڵی مام جەلالەوە ها؟ لە کوێی دنیایە عەزیزان ئەوە هەیە کە جەلال تاڵەبانی وەکو سکرتێری حیزبێ هەستێ 124 دۆنم زەوی هە ببەخشێ بە نەوشیروان مستەفا لە دوایشا بیا بە کوڕەکانی؟ لە کوێی دنیا شتی وا هەیە؟ مەلیکەی ئەم هۆڵەندایە ناتوانێ کاری وا بکا. مەلیکەی ئەم هۆڵەندایە ناتوانێ عەرزی جوتیار و عەرزی زەراعەت و فەلاحەت و ئەوانە ببەخشێ بە خەڵک. لە کوێی دنیا شتی وا هەیە؟ ئەگەر ئەمانە دزی نین ئەی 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 ئەمە چییە بە حەقیقەت؟ ئەگەر ئەمانە بەڵگەی دزی و جەردەی نییە ئەی چییە بێزەحمەت؟ ها؟ ئەوەی کۆسەر ڕەسوڵ گردێکی داژی کردووە گردی محافەزە لە سلێمانی بۆ خۆی ها؟ ئەوەی کە سی دانە ساڵە نەمان بینیوە یەک دز یەک گەندەڵ لە یەکێتی و پارتی بدرێن بە دادگا ها؟ ئەوەی کە هەر هەموویان ملیۆنێر و ملیاردێرن و کەسیش ناپرسێ زەحمەت نەبێ ئێوە لە کوێتان هێناوە و چۆن ئەم هەموو پارتان پەیا کردووە؟ عزیزان یەک ڕۆژنامەنووس لەو کوردستانەیە ئازاد نییە بگەڕێ بەسەر سەرچاوەیە ئەسڵەن ئەگەر باسیشی بکا ئەیەن بە دادگاکەی خۆیان و دادوەری دز دانیشتووە بە قازانجی ئەوان و بێدەنگیەکەن بەڕاستی ئەوەی کە هیچ کەسێ نازانێ قەیوان و کار و سیتی و چیچی ئەمانە چۆن هەڵتۆقیون و چۆن بوون بە فیرعەون بەسەر شانی ئەو کۆمەڵگایەوە ئەوەی کە قەیوان هەموو ناوچەی سلێمانی قوت داوە، ئەوەی کە نەخۆشخانەی حکومی ئێسا لە بە تایبەت دەڤەری کورد سلێمانیە نەماوە هەمووی داگیر کراوە و هەمووی بووە بە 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 موڵکی ئەهلی و بووە بە موڵکی تایبەت ها هیچ نەخۆشخانەی نەماوە وردە وردە خەریکە شیرەکەش ئەفرۆشن و تەوالیەکە و هەر هەمووی ئەبێ بە موڵکی قەیوان و بە موڵکی بە موڵکی خەڵک خەڵکی سەر بەخۆیان. ئەوەی کە خۆیان کۆمەڵە یاسایان داڕشتووە پڕ بە گیرفانی خۆیان هەموو سامانی خەڵکیشیان دزیوە ئەیش لێ وەرە لە دادگا بۆم بسەلمێنە کە من دزیمە تۆ خۆت خۆت دزەکەی خۆت دادوەرەکەی خۆت یاساکەی خۆت قانونەکەی خۆت هەموو شتێکی من چۆن بتوانم بۆ تۆ بۆ تۆی کەشف بکەم ئاخر من چۆن ئەتوانم خۆم دزە گەورەکە کە خۆی یاسا و دادوەر و هەموو شتێکە مەحکەمەی کەم ئەمە باشە ئێوە وەرن پێم بڵێن ئایا یەک مناڵی ماڵی بنەماڵەی بارزانی هەیە ملیۆنەر نەبێ بە دۆلار تەنها یەک مناڵیانم پێ بڵێن کچ و کوڕیان ملیۆنێر نەبێ بە دۆلار باشە بە کام سەرچاوە هێناویانە لە کوێیان هێناوە جەنابی دادوەر ها کاتی ئەڵێ بشکۆل گیان تۆ ئەمە لە کوێ هێناوە ئەڵێ وزبە ئەوە وەرە دادگا بیسەلمێنە چۆن بیسەلمێنم وەرە تۆ بۆ منی بسەلمێنە لە کوێوە هەموو پارەیان کۆ کردۆتەوە زەحمەت نەبێ تۆ بۆ منی بسەلمێنە گەر ڕاستەکەیت باشە وەرە ڕێگەم بدە بە دواداچوون بکەم بۆ ئەو مەوزوعانە بزانم چۆن بەڕەکەی ژێر پێتان ڕاکێشم کە تا کە تا دوا فلسی سامانی ئێوە هینی دزییە پێرێ سێری ڕاپۆرتێکی کە ئێن ئارتیم کرد خۆشەویستان هەمووتان بڕۆن ئێستا سێری کەن بزانە چۆن پارکی ئازادیان دزیوە باشە ئەڵێ یانە و ڕیستۆران دێ لە پارکی ئازادیەکەنەوە کەس نازانێ کێ یاوێتی بە کێ باشە یەک دۆنم زەویان لەویا داوە بە کەرتی تایبەت کە 2500 مەترەیە باشە 2500 مەتر لە پارکی ئازادیە لەویا ئێسا مەتری بە 5000 دۆلارە وەکو NRT ئەڵێ واتە نرخەکەی ئەگاتە 12 ملیۆن و 500 هەزار دۆلار دەی ئەمە کێ ئەیکات؟ ئەم دزیە هی کێیە؟ کێ ئەتوانێ 2500 مەتر لە پارکی ئازادی ببەخشێ بە کەسێکی تر؟ ها؟ ئەگەر ئەم دەست نایدا بەو دەست. باشە ئەمە دزەکەیە، ئەم دەست دزەکەیە ئەیدا بەو دزەکە. باشە بەڵام کە ئێمە ئەم قسەیە بکەین ئەڵێەوە تەشهیرەکەن ئێوە ئەوە سوکایەتیەکەن ئێمە چۆن قبوڵیکەن بڵێن دز ئێوە بۆ ئەمان پێڵێن ئەی کێ ئەماکە زەحمەت نەبێ بە چ یاسایەک تۆ پارکی ئازادی 2500 مەتر زەوی ئەدی بە کەسێک کەس نازانێ کێیە نایزانی کێ ئەوێتیە بابا بابا سێری نێچیرەڤان بارزانی خۆی مەکەن سێری کوڕەکەی نێچیرەڤان بارزانی کەن بزانە سەدان ملیۆن دۆلاری هەیە یان نا باشە سێری مەسرور بارزانی مەکەن سێری مناڵەکانی بکەن سێری مەنسوور مەکەن سێری مناڵەکانی بکەن ئەوە باسی مەسعود بارزانی هەر ناکەم بەڕاستی کە چی تاڵان کردو چی بردووە بڕۆ سەیری کوڕەکانی لوقمان و سابیر و عوبەیدوڵا ئەوانە بکە کە هەر سێکیان بە دەستی بەعس کوژرا تۆ هەساوی هێز ئەبەیتە سەر بیرە نەوتێ ئەیکەی بە موڵکی خۆت نەوتەکەی ئەفرۆشی پارەکەی ئەخەیتە گیرفانێ من پێ بڵێم دز ئەڵێ وەڕە بیسەلمێنە من شکاتی لێ یەکەم باشە. زیاتر لە 20 دانە ساڵە شەوانە و ڕۆژانە هەزاران تەنکەرە نەوت وەکو شارە مێروولە لە لە کوردستانەوە ئاودیو ئەبێ بۆ تورکیا و بۆ ئێران کەسیش نازانێ بۆ کێیە ئەمە دزی نییە ئەی چییە ئەمە چەتەیی نییە ئەی چییە زەحمەت نەبێ هەموویشیان کۆمەڵی چەکداریان لە دەورایە ئەیان پارێزێ ئەی چەتەیی چییە کاک لە ڕووتان نەیە باسی یاساکە لە ڕووتان نەیە باس جا ئەگە وڵاتی ئێمە دادگا و دادوەر و یاسای تیا بوایە ئاوای بە ئەوە حاڵەکەی نەیەبوو بەڕاستی ئازیزان باسی مەرزی کێلێم کرد لەگەڵ قایمقامەکەی گۆڕان لە قەڵادزێ ئێسش تۆزێکی تر لەسەر شتێکی باسەکە مەسوسە بابەتە ئەسڵیەکە لە مەرزی کێلێ خۆشەویستان 362 بار هەڵگر هەیە کە بە ئاشکرا ئەم 362 بار هەڵگرە ئیشەکەن ئەمە چۆن تۆزیع کراوە خۆشەویستان سێری دزی بچووک هەتاوکو گەورە بکەن کاتی خۆی کەسێ بە ناوی محەمەد وەتمان کە هەمەکارە بۆ لە ناوچەکەیە و کەسێکی تریش بە ناوی هیوا قەرەنەی ئەو کاتە کە قایمقامی ڕانیە بووە، مامۆستا حەمید ناوێ کە سەرپەرشتیاری ئیدارە بووە، ئەمانە بە کەیفی خۆیان هەستاون ئەم خەتانەیان دابەش کردووە. باشە جەوەر ئاغا 40 خەتی بردووە لەم خەتە. شێخ نەسرەدین کە بە کۆرۆنا مردووە پانزە خەتی بردووە. محەمە وەتمان خۆی 20 خەتی بردووە. مەلا دەڵگەیی دە خەتی بردووە. بەکر بایز قایمقامی قەڵازیە کە گۆڕانە پانزە خەتی بردووە. کاتی خۆیشی ئەم بەڕێزە دەزگای زانیاری یەکێتی بووە و مەسئولی ئاسایشی پشدەر بووە ماوەیەک و خەڵکیشی زۆر ئازار داوە ئێسە گۆڕانیشە و یەکێتیشە هەردووکیانە لە یەک کاتا باشە ئەمە یەعنی 80 خەتی دراوە بەم خەڵکە ئەی ئەوە ئەو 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 سەونەوەکەی لای کێیە کێ ئەو خەتانە چی چی لاتە زەحمە نەبێ شێخ ڕەحمانی بنەوشان ناوێ سێ خەتی دراوەتێ باشە بەشەرتێ خۆشەویستان ئەم خەتانە کاتی خۆی کە مەرجی کێلێ هێشتا نێودەوڵەتی نەبووە خەتێکیان ناوە بە 5000 دۆلار تا 10000 دۆلار چونکە ئێستا ڕسمی نەبووە بەڵام ئێستا خەتی بایی هەشت دەفتەر دۆلارە نرخەکەی بە مانگانە ئەیەن بەکرێ باشە تڕێلە سعرەکەی بەرزە ئەوانەی کە بچووکن سعرەکەی نزمترە لە چوار دەفتەرەوە هەتا هەشت دەفتەر دۆلار باشە یعنی کەسێک کە 20 خەتی هەیە هی تڕێلە یعنی بووە بە خاوەنی 20 هەشت دەفتەر دۆلاری ئەژێ وەڵا ئێمە دز نین دزیتان کردووە بە یاسا زۆربەی زۆری ئەمانە عەزیزان خەتەکانیان داوە بە کرێ دیانە بە کرێ بە خەڵک مانگانە خەتەکەی یاوە بە کرێ هەر دەفتەرەکەیەکە بۆ نمونە ئەڵێ وەرە خەتی دەیە مانگی بە دوو ملیۆن مانگی بە سێ ملیۆن باشە ئاوا پارە پەیاکەن خەتەکەشی هەر ماوە مانگەش پارە پێ پەیاکات باشە تۆ ئەگەر 20 خەتت هەبێ ئەم 20 خەتە بە مڵشی هەر هینی خۆتە یەی ئەیدەی بە ئارام ئەحمەد خەتی بە دوو ملیۆن دینار کاکە گیان لە مانگەکەیا تۆ 20 خەتی هەیە 20 دوو ملیۆنی ئەمە 40 ملیۆن یەتە سەر ناو گیرفانتەوە هیچیش ناکەیت خەتەکەش هەر ماوە ئەی کاکە ئەی دزی و جەردەیی چۆنە زەحمەت نەبێ کە من باسێکەم و ئێوە یەن یەن لە من تووڕابن ها جا حکومەت ئێسا خەتی تازە نایە بەڵام قوباد تاڵەبانی هەستاوە مجەویزی داناوە خۆشەویستان مجەیز چیە تۆ ڕێ ئەکەوی لەگەڵ یەکێتیا مۆڵەتی شەش مانگە ئەیاتێ یا هی ساڵێکە ئەیاتێ ئەچی لە ئێرانەوە کاڵا بۆ خۆ دەهێنی باشە ئەم مۆڵەتە بە چەند دەفتەر دۆلار وەری ئەگرن لە مەسئولەکانی یەکێتی دەچی داواکاریەکە ئەبەیتە ئیدارەی گشتی ئەوانیش ئەیدەن بە قوباد تاڵەبانی بۆ شەش مانگ بۆ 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 ساڵێ ئیجازەیەک ئێنێ بە ئەونە دەفتەر دۆلار تۆش بۆ خۆت بارە بێت و بارە هێنیت باشە تۆ خۆت حکوومەتی خۆت یاسای خۆت دادگای خۆت دزەکەی خۆت جە خۆت خۆت جەلادەکەی خۆت ئینسان کوژەکەی ئیتر تۆ داوای داوای چی لە منەکەی بەڕاستی ئەوەیە بەداخەوە بۆیە زۆر سەر ئەمە ناڕۆم ئەمانە حەقیقەتن ئەمانە ڕاستین کۆی ئەو سیستەمە چەتەگەریە لە باشووری کوردستانە هەیە چەتە و دزە بەڕاستی کابرایەکی نوێژخۆن نوێژخوێن لە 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 تاقەتی نیە گوێ لە قسەی مەلایە بگرێ کە بە باڵای مەسعود بارزانیا هەڵەدا بەرماڵەکەی ئاوا لێکا پارتی ئەیبات تۆبەی پی ئەکا لە زیندانی ئاسایشا ئەیاتە بەر شەق ئابڕوی ئەبا تەعدای لێ ئەکا باشە ئەڵێ ئەبێ تۆ بڵێی من قەسم ئەوە نەبووە کاتی خۆشی یەکێتی ئەمەی کرد ئامانج هەورامیمان بیریە لە سلێمانیە کە چوار قسەی کرد ئاسایش فڕاندی تەوبەیان پێکرد و و بە ڤیدیۆ پیشانیە داوای لێبوردنیان پێکرد بە زۆر ئەمە بەعسی ڕەفتارانەیە بەڕاستی باشە. ئەمە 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 ئیشی بەعسە لە حقیقەتا بەعسیش ئێشتا ئابۆ شکڵە نەبووە بەڕاستی بە ئاشکرا ئاوا بکات. خەڵک هەیە لە هەولێرەوە نامەی بۆ ناردووم ئەڵێ کاک ئارام comment م نووسیوە دوای 48 سەعات پاکەتە سەر سەر ماڵەکەم تێ تۆ comment ی لە فڵان بابەتان نووسیوە باشە هەڕەشەیان لێ کردووە هەیە لە کۆمپانیا بووە لە هەولێرە لەبەر ئەوەی comment ێکی نووسیوە لە کۆمپانیاکە دەریان کردووە عەزیزان دەسەڵاتێ لە comment ێ بترسێ لە comment ێ تۆقی بێ ئیتر ئەو دەسەڵاتە لەرزۆکە ئەوەت داڕ و خاوە ئەوەت کۆتایی پێ هاتووە بەڕاستی باشە ئاوایە هەرچی یەکێتی و گۆڕانیشە هەمووتان ئەزانن یەکێتی و گۆڕان لە دێگەڵە بۆ لە ئەبنە پارتی یەک زەڕە جیاوازیان نییە ئەبنە پارتی بەڕاستی ئەم پێشەکیم هەر بۆ ئەوە بوو خۆشەویستان ئێستا ئەچمە سەر ئەسڵی بابەتەکە هیوادارم کە بتوانم سوودێکتان پێ بگەێنم بۆ مێژوو ئەویش مەسەلەی شێخزانە چۆن کوژە و تەقینەوەکە یەکی شوبات کێ کردی و چۆن بوو و ئیدریس بارزانی باوکی باوکی نێچیر چۆن کوژراوە ئەوانە باسەکەین و لەگەڵ ئەوەی کە ئەو دەستگایانەی کە یەن فلیمی ڕوود لە خەڵک گەگرن و کامێرە دانێن و نوکتەکەشتان بۆ باسەکەم ئەمشەو خۆشەویستە عزیزان تەبعەن ئەمە دڵنیام نێچیرەڤان بازانی گوێی لێ بێ ئەگەر ئێسێ گوێ لێ نەبێت. نێچیرەڤان بازانی لە هەر کەس باشتر دەزانێ کە باوکی ئیدریس بازانی بە دەستی مەسعودی مامی و بە دەستی حەمایل خان بە شەراکەت کوژراوە و هیچ گومانێکی تیا نیە ئەو مۆزوعە. بەڵام دەزگای پاراستن لەو کاتەیا چونکە شتەکە خێزانی بووە ئەوەندە بە وردی و وریایی کارەکەیان کردووە بە جۆرێ دەرمان خواردیان کردووە و لە ئەچێتە ئەچێتە بۆ ڕشانەوە ئەچێتە ناو ئەو تەوالێتەکەوە لە تەوالێتەکە ئەمرێ على اساس پارتی ئەی ببن بۆ وڵاتانی دەرەوە و لە ئاسمانەکە ئەمرێ کۆمە دوو دەلەسیان کرد لە کاتی خۆیان بەڵام هەر لە تەوالێتەکە مردووە من من حرمەتم بۆیەوە کە شۆدە سەری لێ مردبوو شەرواڵەکان گۆڵ کێشا بووە ئەو داماوە چونکە دەرمان خواردیان کردبوو بەڕاستی بنەما مەلام سەعین ناوی چێ مەسعود و ئەمانە دایشی هەر ئەم مەلام سەفایە بە فیتی حەمایل خان کە ژنە بچکۆلەی بووە و خانمێکی جوان بووە سێ کوڕی خۆی سابیر عوبەیدوڵڵا لوقمانی وەدەرناوە، هەرسێکیانی دەرکردووە و هەرسێکیان یەک بەرو دوا ڕایان کردووە بۆ لای بەغا و لەگەڵ حیزبی بەعس و سەدام حسێنا بوون لە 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 سێ بۆنەی جیاوازا بنەم حیزبی بەعس هەرسێکیانی کوشتووە. بۆیە لە ناو بنەماڵەی بارزانییە بە هیچ جۆرێ باسی ئەم سێ کەسە ناکات. چونکە ئەم سێ کوڕە هەرسێکیان لە حەمایل خان نەبوون لە ژنی تری مەلا مستەفا بوون بەڕاستی یعنی باوکی یعنی برای باوکی مەسعود بارزانی بوو هەموو ئەمانش بۆ ئەوە بووە کە مەسعود بارزانی ببێتە مەرجعی بنەماڵەی بارزانی و ببێتە مەرجعی پارتی و دوای خۆشی مەسرور بارزانی ببێت بەوە نەتیجەکەشی هەروا دەرچوو. من ڕەسمێکم بڵاو کردۆتەوە لەگەڵ ڕیکلامەکەیا ئەگەر ئەگەر لەبارەی سایکۆلۆژیەوە سەیری ئەو ڕەسمە بکەن کە ئیدریس بارزانی قسە بۆ خەڵک ئەکا چۆن مەسعود ئاوا وەستاوە و بێتاقەت و بێزارە یەکە حسابی بۆ ناکا پشتی کردۆتە براکەی کە خەریکە قسە بۆ خەڵک ئەکا ئەو ڕەسمە لە فەیسبوکا بڵاوم کردۆتەوە هەمووتان جوان سەیری کەن و دیقەتی بدەن خۆشەویستان. هەر لە سەرەتایشەوە مەلا مستەفا خۆی ئەیزانی کە کێشەیەکی گەورە لە بەینی مەسعود بارزانی و ئیدریس بارزانیا هەیە و خۆیشی لە ژێر تەئسیری ژنەکەیا کە حەمایل خانە پشتیوانی مەسعود بارزانی کردووە. باشە. بەڵام ئیدریس بارزانی بە ئاسانی بۆ قوت نەچوو کە چۆن چی لێ بکات لەو سەردەمانە کە هێشتا خۆی مابوو وەکو براکانی کەی لێ بکا بۆ نۆکو عوبەیدوڵڵا و سابیر لوقمان و ئالم بابەتانە بۆیە هەتا خۆی مابوو هەوڵی دا کە هاوسەنگی لە بینی ئەم دوو کوڕەیدا بپارێزێت ڕای بگرێ هاوسەنگیەک ئەوە بوو لە کۆنگرەی هەشتی ساڵی 1970 کە لە ناوپردان کرا، مەلا مستەفا بۆ ڕاگرتنی ئەم باڵانسە لە بەینی ئەم دوو کوڕەیا، سەرتاپا ئەو کۆنگرەیە ئەخاتە خزمەتی ئەوانەوە و و کۆنگرەکە وەکو یەکێک ئاوا لە بەینی هەردووکیانا دابەشیان ئەکا، ئیدریس بارزانی 450 دەنگ، مەسعود بارزانی 450 دەنگ، بە خشتی هەردووکیان یەکی 450 دەنگیان هێنا لە کۆنگرەیا. ئەمە لە مێژووە نووسراوەتەوە قسەی من نییە قسەی خۆشیانە بەڕاستی. لە سەروو ئەمەیشەوە ئەم ساختەکارییە کە لە کۆنگرەیا کرا و یەکی 450 دەنگی بۆ دانان نەیتوانی ببێتە هەوێنی ئەوەی کە ئەم دوو برایە بەیەکەوە بیانکرێت واتە تەبا بن. بۆیە ئەم کێشانە هەروا بوونی هەبوو هەتاوەکو مەلا مستەفا کۆچی دوایی کرد یا مەلا مستەفا مرد. لە دوای ئەوە لە 31 مانگی یەکی 1970 لە ناحیەی سلێڤانە سەر بە شاری ورمێی ڕۆژهەڵاتی کوردستان دەرمانخواردیان کرد، سەرلەبەیانییەکەی کاژمێر شەشی شەش شەشی بەیانی کۆچی دوایی کرد و دوایش ئیعلانیان کرد کە بە جەڵدەی دڵ مردووە. بەم جۆرە ئەستێرەی بەختی ئیدریس بارزانی بە دەستی مەسعود بارزانی و حەمایل خان بۆ هەتا هەتایە کوژێنرایەوە کوژایەوە. ئازیزان کوڕێکی تری مەلام سەفا کە ناوی لوقمان بازانی بووە وەکو لە مێژووە بۆیەچینەوە ئەم کوڕێش کوڕێکی ینی پیاوێکی جەربەزە و ڕاشکاو بووە کاتێ لەگەڵ عوبەیدوڵڵا باسی ئەوەکەن کە شۆڕشەکەی مەلام سەفا یا شۆڕشی ئەیلول بە تەواوەتی گەندەڵ بووە و ئەم شۆڕشە بۆگەنی کردووە بەڕاستی و بەم زوانیە بەم زوانە ئەمانە کۆتاییان پێدێ ئەوە بوو لەسەر ئەم قسە و باسانە لوقمان ژێر قەڵەمڕەوی باوکی بەجێیەڵێ بەر لەوەی بگاتە بەغا لوقمانی کوڕی سەری مەلا مستەفا کرد خۆشەویستان بەر لەوەی لوقمان بگاتە بەغا مەلا مستەفا نامە ئەنێرێ بۆ بەعس کە کوڕەکەی دێتە ئەوێ ئەوە بوو لەوێ بەعس لوقمانیان گرت و کوشتیان کوشتیان وەکو چۆن عوبەیدوڵڵا و سابیریشیان کوشت هەر سێ ئەم کوڕانەی مەلا مستەفا بە فیتی مەلا مستەفا و بۆ مانەوە و بە قازانجی مەسعود بارزانی هەرسێکیان تەسفیە کران و هەرسێکیان کوژران و ناچوون. هەموو ئەمانەیش تەنها لە پێناوی ئەوە بووە کە مەسعود ببێتە مەرجەعی بنەماڵەی بارزانی و ببێتە مەرجەعی پارتی و دوای خۆشی مەسرور بارزانی بخاتە شوێنەکەی خۆی. واتە ئەم خەنجە هەر لە کێلانە هەر هەبوو بەڕاستی ئەگەر بە مێژووی بنەماڵەکان و بە مێژووی بنەماڵەی ئاغایەتیڵی دەرەبەگایەتیڵی هەرچێکڵێ بچیتەوە بە دەیان و سەدان و هەزاران ڕووداوی وای تێدایە باو کوڕی خۆی کوژێ کوڕ کوڕ باوکێ کوژێ برا برای خۆی کوژێ سەر دەسەڵات ئەمە لە مێژووە زۆر بە بەڕاستی مێژووی بنەماڵەی بەزین ئەمەی تێدایە هەتا ئێستش بەردەوامە کە مەسعود بارزانی مرد ئینجا ڕاستیەکان زیاتر دەرەکەوێ لە حەقیقەتە ئێستاش مناڵەکانی لوقمان کەس ناویان نابات کوڕەکانی هیچ ڕۆڵێکی ئەوتۆیان نییە یەک دوانیش دەوری لە دەور لە دەوری نێچیرڤان بارزانیە هەن بۆ خۆیان پارە پیاکەن و کاسبێکن و بۆ خۆیان ئەژین و تەواو ئەی ناشتێکی تریان نییە ئەمە لەسەر ئیدریس بارزانی بوو کە ڕوونە بۆ ئێمە کە چۆن کوژراوە شێخ زانا هەمووتان ئەم چیرۆکەتان بینیە خۆشەویستان. شێخ زانا یەکێک بووە لە هەرە پیاوەکانی دەزگای پاراستنی سەر بە مەسرور بارزانی. ئەمەی تر چەسپاوە یعنی گومانی تیا نییە. ئەو هێندە سیقە پێکراوی بنەماڵەی بارزانی و مەسعود و مەسرور و ئەمانە بووە چەندین کاری جاسوسی و مخابراتیان بۆ پێ کردووە. چونکە شێخ زانا باگراوەندێکی ئیسلامی بوو باشتر ئەیتوانی کار لە ناو ئەحزابە ئیسلامیەکانا بکا چ لە ناوەوە و چ لە دەرەوەی وڵات بە نمونە ئەچوە پاکستان ئەچوە ئەفغانستان ئەچوە ئێران زۆر جێگە ئەگەڕا کاری بۆ بنەماڵەی بارزانی ئەکرد ئەمەندە متمانەشی هەبوو لای بنەماڵەی بارزانی خۆشەویستان دوو جار حەمایل خان دایکی مەسعود بارزانی بردووە بۆ حەج بۆ مەکە و مەدینە ئەوانە هەمووی هەمووی کوڕی مەسعود بەرزانی عەزیزان عوبەیدوڵڵا و سابیر و لوقمان هەرسێکیان کوڕی مەلا مستەفا بوون هەرسێکیشیان بەعس کوشتونی لەبەرەی کە مەلا مستەفا ڕاوی ناون بەڕاستی تەسفیەی کردون بۆ ناو بەعس بەعس کوشتونی هەمووتان یا زۆرینەتان کارەساتی تەقینەوەی یەکی شوباتی ساڵی 2004 بان لەبیرە کە لە هەولێر کرا پێم وایە جەژن بوو لە شاری هەولێر لە یەکەم ڕۆژی جەژنە لەم تەقینەوەیە کە لە یەکی شوباتا کرا زیاتر لە سەد کەس لەو تەقینەوە خۆکوژیا کوژراون یەکیان لە بارەگای لقی دووی پارتیا بوو ئەویان لە مەڵبەندی سێ یەکێتیا بوو بۆچی وای لێهات؟ هەڵبەتە تەقینەوەکەی مەڵبەندی سێی یەکێتی بۆ شاردنەوەی کولی یارییەکانی دەزگای پاراستن بوو خۆشەویستان تا ڕای گشتی چەواشە بکەن و بڵێن ئەوەتا تەقینەوەکە هەر لە هەر لە هەر لە لقی لە لقی دووی پارتیا ئەنجام نەدراوە ئەوەتا لە مەڵبەندی یەکێتیشە ئەنجام دراوە باشە. بۆیە بەم جۆرە مەسەلەکان دیزە بە دەرخۆ نەکرد زۆر بە وردی لەسەر ئەمە کاریان کردبوو. باشە و دواجاریش هەموویان کرد بەسەر ئیسلامیەکانە بەڵام هیچ کەسێ نەوێ من کردومە خۆی نەکرد بە ساحەب. هەر ئەو سەردەمانە کە من خۆم لەبیرم یەت پارتی و پاراستن ڕایانگەیاند کە تەقینەوەکە لەلایەن خۆکوژێکی ترۆریستیەوە ئەنجامدراوە و ڕەسمەکەیان پیشان ئایەتە ژوورەوە و بۆ ناو کۆڕەکە و خۆی تەقێنێتەوە، بەڵام ڕاستیەکەی بەو شێوەیە بوو. ئەوەی کە لەو تەقینەوەیە ڕوویە نێچیرەڤان بارزانی لە ئارام ئەحمەد باشتر ئەزانێ. ئەوەی ڕوویدا تەسفیەی حسابات بوو لەگەڵ نێچیرەڤان بارزانیە خۆشەویستان. کۆمپلێت یەعنی ئەکسەریەت بە ڕەهایی ئەوانەی کە لەو تەقینەوەیا کوژران لایەنگری نێچیرەڤان بارزانی بوون و ستافی ئیدریس بارزانی باوکی بوون و دواییش لە ستافەکەی خۆی بوون هینی نێچیرەڤان بارزانی کەسوکاری ئەو شەهیدانە هەموویان ئەو ڕاستیانە ئەزانن خۆشەویستان نێچیرەڤان بارزانی لە من باشتر ئەزانێ بەڵام پێم وایە وا بیرەکاتەوە کە هێشتا کاتی نییە. باشە شەوکەتی شێخ یەزی لە ماڵەوە دائەنیشێ حەیوانێکی کڕیوە میوان و شتیەت پەیوەندی پێوەکەن ئەڵێ من نایەم لەبەرەوەی کە میوانم هەیە و حەیوان سەبرەوە بێ بیت یعنی بە زۆر شەوکەتی شێخ یەزی داوەتەکەن کە بڕوا بۆ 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 ئەو شوێنە بۆی بکوژێ ئەینا نیازی نەبووە بڕوا خۆی بەڕاستی بە زۆر بردویانە باشە ئەم هێمن هەورامیەی کە ئێسا ئەندام پەرلەمانە ئەو کاتە متەرجیمی هاری شوود بووە خۆشەویستان هی کابرای ئەمریکی هەر لە بەیانیشەوە بۆ نمونە بۆ ئەو بۆ ئەو هۆڵە یا بۆ ئەو کۆڕە کۆنترۆڵیان کردووە چەندین سەگیان هێناوە چەندین دەستگا و پێداویستی کەشفکردنیان هێناوە تا هاری شوود یەت هەر کە هاری شوود یەت و لە دواییە ئەڕوا هەموو سەگەکان و پێداویستیەکانی تر کۆ ئەکەنەوە سی دەقیقە دوای ڕۆشتنی هاری شوود تەقینەوەکە ئەکرێت چونکە پاراستن نەیەویست هاری شوود وەکو کابرایکی ئەمریکی پێوە ببێت بۆیە کە سی دەقە دوای ئەو چووە دەرەوە ئینجا تەقینەوەکە کرا ئەو بەر نەکەوت لەگەڵ ئەم هێمن هەورامیە بۆیە مونەفیزی ئەم مەوزوعە مەسعود بارزانی و خودی مەسرور بارزانی کوڕی بووە لە ڕێگای شێخ زاناوە کە لە مووسڵ کەسێکی ئیسلامی توندڕەوێن هێناوە بە دوایش ئەوانیان تەسفیە کردو ئیعتیادی چونکە شێخ زانا وەکو برادەرێک و یەدوڵای مەسعود بارزانی و مەسرور بارزانی بووە بەڕاستی بۆیە ئەوانەی کە کوژراون لەو تەقینەوەیە خۆشەویستان یەک دانەیشی لە جەناحی مەسعود و مەسرور بارزانی نەبووە. یەک کەسی تیا نەکوژراوە کە سەر بە باڵی بنەماڵەی بارزانی مەسعود و مەسرور بارزانی بێت. یەک کەسیشیان تیا نییە. باشە هەر لە مەهدی خۆشناوەوە، لە سامی عەبدولڕەحمانەوە، لە کوڕەکانیشی پێم وایە ئەوانیش کوژران، لە شەوکەتی شێخ یەزدییەوە، لە ئەکرەم مەنتکەوە، لە ئەحمەد ڕۆژبەیانییەوە، زۆری تر. باشە یەکە یەکە ئەوانە هەڵبژێراون کە سەر بە باڵەکەی ئیدریس و نێچیرەڤان بارزانین و لەوێ هێنایانن بە تەقینەوەیەک سافیان کردن و نێچیرەڤان بارزانیان ئاوا ئاوا ڕووت کرد بەڕاستی بۆیە دووبارە یەکەمەوە بڕۆن پرسیار کەن بدەن چونکە خۆتان خۆشەویستان ئەوانەی ئەو ڕۆژە لە لقی دووی پارتی کۆبوونەتەوە و بەخێرهاتنی خەڵکیان کردووە زۆربەیان سەرکردەکانی پارتی سەر بە نێچیرڤان بارزانی بوون بەپێی بەرنامەیەکی ورد لە پێشدا داڕێژراو و لە پێشدا ڕێکخراو هەر لە سامی عەبدولڕەحمانەوە لە کوڕەکانی وەکو وتم لە شەوکەتی شێخ یەزدیەوە لە ئەکرەم مەنتکەوە لە مادی خۆشناو سەعد سەعد عەبدوڵڵا هیجران بارزانی زۆری زۆری تریان هەموویان سەر بە باڵەکەی نێچیرڤان بارزانی بوون. بۆیە بەم کارەساتە مەسعود و مەسرور و دەزگای پاراستن توانیان نێچیرەڤان ئاوەڕوو بکەن و کەسی وای بە دەورەوە نەهێڵن. بۆیە هەر لە دوای ئەم ڕووداوەیشەوە پاراستن و مەسرور بارزانی هەمیشە دەستیان ئاوەڵا بووە بۆ تەسفیەکردنی هەر کەس لە مەسعود بارزانی و مەسرور هەڵگەڕێتەوە و سیقە پێکراویان نەبێ لە جەوهەر نامیقەوە تا فەلەکەدین کاکەیی تا فەرەیدون جوانڕۆیی تا وەحید کوفلی فەرماندەی دژە تیرۆری دهۆک تا فازل بەرواری ئەمەی هین بوو پێ نایشە هێزی ئاڵتونیەکەی عێراق هەتا ئەدیب شێروانی، جەرجیس فەتحوڵا، هەڤاڵ جوجەڵە و دەیان کەسی تر ئەتوانین باس کەین کە ئەمانە هەمووی سەردەمانێ لەگەڵ پارتی و بنەماڵەی بارزانیا بوون، کاتێ کە دوور کەوتوونەتەوە هەموویان تەسفیە کراون و هەموویان لەناو چوون و کوشتوونیان. یەک یاسایش نەبووە لێپرسینەوە لەم مەوزوعانە بکا چونکە بکوژەکە خۆیان بوون خۆیان ترۆریان کردووە خۆیان دادگا بوون خۆیان دادوەر بوون و کەیسەکانیان داخستووە کەسیان لەسەر نەگیراوە لەسەر ئەمانە هیچی بۆیە ئەم کارە هیچ بزوتنەوەیەکی ئیسلامی لە پشتیەوە نەبوو خۆشەویستان تەنها پاراستنی پارتی نەبێ لە ڕێگەی شێخ زاناوە کە یەکەم پیاوی دڵسۆز و بەوەفای دەزگای پاراستن و بنەماڵەی بارزانی بوو. هەر لە دوای ئەوەی کە کارەکەیان بە شێخ زانا ئەنجامدا و بە فەتەیەکی زۆر کەم شێخ زانایان هێنایە گیروگاز بۆ ئەوەی بۆ هەمیشە بکەرەکە بکەری ئەسڵی نەهێڵن و تەسفیەی کەن، هاتن کۆمەڵێک سیناریۆی قێزەون کە پارتی و پاراستن هەمووی لە هەولێر و بادینانا خۆیان ئەنجامیان دابوو و ئەم سیناریۆنەیان لە تیڤیەوە هەمووی پیشان نا کە مەسرور بارزانی نووسیبوویەوە و بکەرەکەی هەر خۆیان بوون. زۆر چەپەڵانە دەرهەق بە خەڵک ئەو هەموو تاوانە کرابوو بە ژن بە مناڵ ڕفاندن بە لە تەشتا نازانم سە شتی وا قۆڕقۆڕیان لەو کاتە لە تیڤیا بڵاو کردەوە من هەموویم بیرە بەڕاستی کە هەموویان خۆیان کردبوویان و وە زیادە ڕۆژی تیا کرابوو بۆ ئەوەی شێخ شێخ زانا بە تەواوەتی تاوانبار کەن بۆیە تەواوی بارەکەیان نایە سەر شانی شێخ زانا هی ئەو هەموو تاوانە و هاتن کوشتیان. بۆیە شێخ زانا قوربانی بوو، قوربانیەکی نەزان وەلەو تاوانکاریش بوو، باشە بەڵام قوربانیەکەی ئەو بوو کە باوەڕی بە بنەماڵەی بارزانی کردبوو، کە کاری بۆ کردن، کە تا ئیشیان پێکرد پێیان کرد، لە دواییشا کردیان بۆ مۆزوع و کردیان بە قوربانی، لە ناویان برد و ئیعدامیان کرد. چیرۆکی شێخ زانا زۆر لە چیرۆکی بەختیاری حەسەن نەجەفی ئەچێ، بەختیاری حەسەن نەجەفی خۆشەویستان ئەو کەسەیە کە سەردەشت عوسمانی لە هەولێر لە بەردەم زانکۆکەیا ڕفاند و بردی بۆ موسڵ لەوێ کوشتیان باشە لە دواییشا هەر پاراستن خۆی بەختیاری کوشت ئێسەش تەرمی دیار نیە بەختیاری حەسەن نەجەفی هەر لە موسڵ کوشتیان دوو کەسی کەیش کە لەگەڵ بەختیارا بوو ئەوانیشیان کوشت وتیان ئیسلامی کوشتوێتی لە موسڵ هەرسێکیان تەسفیە کران ئەوانەی کە سەدر عوسمانیان برد لە موسڵ کوشتیان بەختیار ڕێک ڕێک لە یەک ئەچێ ئەم چیرۆکی بەختیاری حەدە نەجەفیە لەگەڵ چیرۆکی ئەم کابرایە شێخزانە لە یەک ئەچێ بەڕاستی هەردووکیان ئیشەکەیان پێکردوون و کوشتونیشان بەڕاستی بۆیە پاراستن خۆی چی خەڵکی ڕفاندبوو، چی تەعدای سێکسی کردبوو، چی تاوانی کردبوو، چی خراپەکاری کردبوو، کۆمەڵێک لەمانەی هێنا هەمووی لە تیڤیەوە خستە ملی شێخ زانا، لە دادگایەکی شاراوەیا کوشتیان، لە میدیاکانەوە جاڕیان نا کە ئەم کەسە ئەمەی کردووە، ئەوەی کردووە، وا خراپە، خەڵک ئێنی چیرۆکی وایان هۆنی بووە، خۆشەویستان لەو سەردەمانە هەموومان ڕقمان لە شێخ زانا بوو، ئەمانو ئەمە چ جانەوەرێکە ئەم ئیشانەی کردووە، ئەمە چ وەحشیەکە، لە کاتێکا بەڕاستی وایش نەبوو. ئەوەی کە شێخ زانا ئەناسێ ئەزانن کە بەو جۆرە نەبووە بەڕاستی باشە بۆیە تەواوی شتەکان خستە ئەستۆی شێخ زانا و ئیعدامیشیان کرد بۆی بۆ هەتا هەتایە کوشتنی تەقینەوەیەکی شوبات کۆتایی پێ بێت دەرنەچێت بۆیە بەم جۆرە مەسعود و مەسعود پاراستن توانیان لە ڕێگەی شێخ زانا و لە ڕێگەی ترۆریستیەکەوە دەیان کەس لە نەیارەکانی خۆیان کە سەر بە باڵی نێچیرڤان بارزانین تەسفیە بکەن لە ناویان برن و کۆتایان پێ نەن. بۆیە نفوسی نێچیرڤان بارزانی لە ناو سەرکردایەتی پارتیا بە تەواوەتی کەم بووە. هەمووتان بەخێر بێن سەر چاو. باشە لە دوای ئەوەیشا لە هەر شوێنێکا زانی بێتیان کەسانێک کە خەتەری هەیە و پایەی کۆمەڵایەتی هەیە و سەر بە نێچیرڤان بارزانیە تەسفیان کرد و کوشتویانە لەناویان بردووە لە تاریکایی جا بە دەرمان بێت جا بە تەقینەوە بێ جا لە پشتەوە لێیان دابێ لەناویان بردووە بەڕاستی بۆیە خۆشەویستان ئەوە مەسەلەی شێخ زانا و چیرۆکەکەی بوو بۆی هەمووتان ئەو ڕاستیە بزانن و بۆ مێژوو بەڕاستی ئێمە ئەو قسانە ئەکەین نەخوا نەخواسە بۆ مەسەلەی دژایەتی و چیوانە بابەتانە ئەچینە سەر کارێکی زۆر قێزەون خۆشەویستان کە ئەویش ئەو مەلەف و ڤیدۆ و نوکتەکەشتان بۆ باسەکەم ئێستا سێکس و تەزویراتی دەزگا ئەمنیەکانە لە کوردستانی باشوورە خۆشەویستان ئەمە زۆر کارەساتە ئێستا ئەم نەخۆشیە سەرەتا پاراستنی بنەماڵەی بازانی لە دوای ڕاپەڕینەوە هێنایە باشووری کوردستان ئەویش لە ساواکی ئێران و لە موساد و لەمانەوە فێر بوو بەڕاستی ئەم دەزگایە کە دەزگای پاراستنە زۆربەی هەرە زۆری سەرکردەکانی پارتی ئەوانەی کە پۆستیان هەیە بە جۆرێک لە جۆرەکان خستویانتە داوەوە جا یا خۆیان یان ژنیان یان کچیان یان کوڕیان. ئیتر بە هەر جۆرێ بێ یەک مەلەفی ئەخلاقی سێکسی بۆ دروست کردوون و گرتوونی. لێرەوەیە ئەمانە سەریان دانەواندووە بۆ بنەماڵەی بارزانی و ئامادە نین سانتیمەترێک لە سیاسەتی بنەماڵەی بارزانی دوورکەونەوە. بنەماڵەی بارزانی چی ئەڵێن ئەڵێن تەواوە. بێ عەیبە. چونکە ئەگەر وا نەڵێن هەم مەلەفەکەیان هەیە و هەم ئەیشیان کوژن یەکسەر. ئاوایە. ناتوانن بەڕاستی دوورکەونەوە واز بێنن. چونکە نموونەمان زۆر هەیە کە وازیان هێناوە دوای کوشتویانە. ئەزیزان بۆ مێژوو ئەمەشتان بۆ گێڕمەوە. فرانسۆ حەریری خۆ یەکێک بوو لەو پیاوانەی کە حورمەتم بۆ ئێوە هەیە هەتیوباز بوو. ئەوە هەر لە هەموو پارتی ئەو ڕاستی ئەزانێ بەڕاستی. هاوڕێشی فرانسۆ حەریری لە نووسینێکا باسی ئەکا باشە ئەڵێ فرانسۆ کاتی خۆی پێی وتووم لە دوای ئاش بەتاڵەکەی ساڵی 75 کە ئەچنە کەرەج و تاران و ئالەم بابەتانە ئەڵێ چەندین گەنج دەیان گەنج ئەهاتن بۆ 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 لای ئێمە بۆ کەرەج کە لێەوە بیان نێرین بۆ ئەوروپای شەرقی بۆ خوێندنەوە بۆ خوێندن بۆ نیە بن بە دکتۆرا و ببن بە ئەمانە بێنن ئەڵێ بۆ هەموو ئەمانە سێکسمان لەگەڵا ئەکردن بۆ ئەوەی هەمیشە چاو لە ژێرمان بن کە چوشنە ئەوروپا بە هیچ جۆرێک واز لە پارتی و ڕێبازی بازانی نەهێنن باشە ئەمە خۆی ئەیڵێ فرانسۆ حەریری خۆشەویستە هەر لەبەر ئەمەیە پاراستن کاتێ زیندانیەک ئەگرێ ئەگەر ئیعتراف نەکا ئەوە ئەچن ژنی بێ یا خوشکی بێ فەرق ناکا ئەچن ئەیهێنن باشە ئەڵێ تەعدای سێکسی لە ژنەکەت یا لە خوشکەکەت ئەکەین ئەگەر ئیعتراف نەکەیت باشە چونکە ئەو کاتە کاتی خۆشی بەعسیەکان ئەیان کرد عەزیزان ئەویان کردووە چونکە لە سەردەمی بەعسیشا زۆر جار ئەگەر زیندانیەک زۆر خۆڕاگر بووایە و بە جەربەزە بوایە بەڕاستی ئیعترافی نەکردایە ئەچون ژنەکەیان ئەهێنا یا خوشکیان ئەهێنا لە هاوسەرەکەیان ئەهێنا لە بەردەمیان دایان ئەنا ئەیانوت ئەگەر بێت و تۆ ئیعتراف نەکەیت یا ئەممان بۆ نەکەین ئەوە ئەم دوو ئەمنە ئەم سێ ئەمنە لەگەڵ ژنەکەتا سێکس ئەکەن لەبەر چاویا بۆیە مەجبورە بوون ژنەکەیان ڕووتە کردەوە مەجبور کابراش ئیعترافی کرد و ئاوای لێ هات باشە جەباری عەلی عەوێز کە ئامر کەرتێکی یەکێتی بوو دوایش پێم وایە حسک بوو لەگەڵ نەرمینی خێزانیا کە لە دوای نەوەیەکەوە بەداخەوە کوشتیان باشە قوربانی ئەم مۆزوعە بوون بەڕاستی باشە جەبار زیندانی بوو نەرمینیشیان بردوو بۆ ئەوێ و داوایان لە نەرمین لە جەبار کردبوو ئەگەر ئیعتراف نەکرد و نەرمین ئەومان بۆ نەکا ئەوە سێکسی لەگەڵاکەن نەرمین ئەوەی قبوڵ نەکرد بەڕاستی نەرمین بە هیچ جۆرێک ڕازی نەبوو بەوەی کە ئەمنی سلێمانی تەعدای لێ بکەن بۆیە کە جەبار بۆیە جەبار وتی ئیعتراف کە با بیکا چیشتان ئەوێ من بۆتان ئەکەم بەس تەعدام لێ مەکەن ئەوە بوو شەریفانە لێی دەرچوو لە حەقیقەتا لە دوایی ئەوە بوو کەسێکی دەرمانخوا کرد لە شاخا و وەلحاڵ دواییش نەرمین خۆی کوژرا بوو بە قوربانی و جەباریش بە داخەوە کە کەسێکی پاک بوو بەڕاستی یەکێتی خۆیان خستیانە بیرێکەوە لەو بیرانەی کە لە هەندێک شوێن هەیە بیرەکەی ئاوەکەی وشکەکە خستیانە ناو بیرەکەوە بە زیندووی لە دوایش یەک ساڵی فشکیان پێ نەبوو بە بیرەکە و سەر نەو بیرەکەی تەرمەکەی بۆ شارەزایتان جەباری عەلی عەوێز ئەویش قوربانی ئەم مۆزوعانە بوو یعنی زۆرمان هەیە لەم نمونەیە بەڵام هەنێکیان هەیە تەسلیم بووە هەنێکیان هەیە تەسلیم نەبوون وەکو جەبار و نەرمی تەسلیم نەبوون و بە شەرافەتمەندانە هەرچەندە دوای هەردووکیان تیاچوون بەڵام ڕێگەیان نەیە ئەمن تەعدایان لێ بکە بەڵام پارتی و ئەمانە ئەم کارە ئەکەن بەڕاستی یەکێتیش ئەیکا بۆ شارەزایتان بەڵام پارتی زۆرتر ئەیکا باشە پاراستنی پارتی لە زیندانە نهێنیەکانە ئەم کارانە ئەکا زیندانی سوار زیندانیەکەن وەڵی لە زیندانی ئاکرێ ئێزیدیان سواری ئیسلامی کردووە ئیسلامیان بە زۆر سواری ئێزیدی کردووە ئاوایە ئەمان باشە بۆیە ئەم دەستگایە لە زۆربەی هوتێلەکانی خۆیانە چەندین ژووریان هەیە خۆشەویستان باشە بۆنە لە عێراقا لە هەولێرە لە دوهۆکە لە سلێمانە لە لوبنانە باشە لە زۆر شوێنە هوتێلیان هەیە لەم هوتێلەیە دوو ژوور سێ ژوور ئوتێلی ڕاقی دایان ناوە تایبەت بە خۆیان بەڕاستی باشە بەنمونە کەسێک کە دۆستیانە یان کەسێک کە نەیاریانە ئەچێتە فڵانە ئوتێل لە فڵانە ئەم شارانە یا ئەم وڵاتانە دوبەی بێ هەر شوێنێ بێ کوردە ئەوەی ئەوێ یا لوبنان یان سلێمانی و دهۆک و هەر شوێنێ لە شارانە کە ئەمان ئوتێلیان هەیە کەسەکە نازانێ مەسەلە چییە داوای ژووری ئەکات کابرای پاراستن کە لەوێ تایبەت دانراوە بۆ ئەو مۆزوعە و لە ئوتێلەکە ئیشەکە یەکسەرە ئەڵێ ئەو ژوورەی ئەیاتێ کە کامێراکەی تیایە باشە کە تۆ ئەچیتە ناو ئەو ژوورەوە نازانی مەسەلە چییە ئەگەر ژنێکی ژنی خۆشی بێ لەگەڵ تا بێ و ئەگەر ژنێکیش بەری بۆ نمونە حەزی لێ بکەی یا چوزانم ئەوی کە ئەو شتانە ئەکەن بۆ نمونە ئەوە ڕەسم تە ئەگیرێ و ڤیدیۆ ئەگیرێ لای پاراستن ئەمێنێتەوە بەڕاستی بە ڕەنگە تۆ هەسی بچی بۆ بۆ بڵێ لە لوبنان ئوتێلێکی کوردەکان هەیە ئوتێلێکی زۆر ڕاقی خۆشە ئەچم بۆ ئەوێ ئەچی ئەڵێی من ئەمەوێ لەم ئوتێلە بمێنمەوە ئەوەی لەوێیە پاراستنە ئەڵێ فڵانە کەسی هاتووی بەڵێ ئەڵێ ئەمە ئوتێلی ژووری 220 بە نمونە تۆ نازانی مەسەلەکە چیە چێکی کامێری تیا دانراوە. یعنی پاراستن ئێستا ئاواکە چ لە هەولێر چ لە سلێمانی. با ڕوونتر بە ئێوە بڵێم خۆشەویستان، من ئەڕۆم بۆ هەولێر، ئەڕۆم بۆ هەولێر بەنمونە ئەچمە هوتێلێکی ڕاقیەوە، ئەڵێم فڵانە ژوورم بەنێ، پاراستنێکی لێ ئەڵێ ئەو ژوورە بۆتەوە، ئەو ژوورە کامێرەی تێیە. خۆشی نازانی بەڕاستی هەموو شتێک ڕیکۆرد دەکرێت. بۆیە ئەمە بەڕاستی لوتکەی بێڕەوشتییە لە حەقیقەتا خۆشەویستە. بابەتێکی تەواو تەواو نەفرەتاوییە. دەزگایەک، حیزبێک، بنەماڵەیەک بەم ڕێگا پۆخڵە دەمی خەڵک ببەستێ و خەڵک کا بە کۆیلە، وڵاتێ تاڵان بکا، بەڕاستی کارەساتە. بۆیە ئەم مەوزوعە پاراستن ئەیکات، زانیاری ئەیکات. وەستا حەسەنی ئاسایش چەندین شتی وای کردووە بەڕاستی. گۆڕانی گردەکەش کردوویانە، چونکە کامێرەیان لە ژوورەکەی عوسمانی حاجی مەحموود دانابوو. باشە کە تۆ کامێرە بۆ قسەکردن دابنێی لە ژوورێکا لە گردەکەیا بۆشی کەشی دائەنێی خۆشەویستان. بکەنە ئەمانە هەمیان ئەو کارە ئەکەن بۆیە ئەڵێم گۆڕانیش ئەو کاری کردووە بەڕاست باشە چونکە کاتێ تۆ لە گردەکەی کامێرای شاراوە نهێنی بۆ دائەنێن بۆ ئەوەی قسەکانی تۆ ڕیکۆردکەن یعنی ئەگەر بۆیان کرێ کامێرەی بۆ ڕوتش بۆ دانێن بەڕاستی یعنی گۆڕانش بەڕاستی ئەو کاراکە بۆ بەڵگەیش هەیە سەر ئەو مۆزەرە کە باسم کرد یعنی لە نووسنیشە بەڕاستی دایئەنێن هەتا ئەگەر کەسانێ نەکەونە ناو داوەکەوە ئەچن چیەکەن خۆشەویستان ئەچن سەری ئەم زەلامە ئەهێنن دەیهێ دەینێن بە لاشەیەکی ڕووتەوە بۆ بڵاوی ئەکەنەوە بۆ شکاندنی کەسایەتێکی تۆ ناوێری بچیتە جێگایەک چونکە ژیانی کەسیت و ژیانی تایبەتیت بەڕاستی لە خەتەردایە عەزیزان خۆشەویستان باشە لە شەڕی ئەخلاقەوە شەڕەکان دابەزیوە بۆ شەڕی بێڕەوشتی بەڕاستی لە شەری ڕاستەقینەوە بۆ شەڕی درۆ، لە شەڕی بەرز و ئینسانی بە مانای کەلیمە یا شەڕی فکر و مەعریفە و ڕەخنە بووە بە بەڕەڵڵایی بە مانای کەلیمە. خۆشەویستم ئەمە کارەساتە، بەڕاستی ئەمە کارەساتە. حتا ئەوانەی گوایە زۆر دژی پارتی و یەکێتین کە خۆیان بە ئۆپۆزیسیۆن ئەزانن ئەمانەیش لە دەسەڵات بەڕاستی خراپترن لە زۆر حاڵەتا خۆشەویستان چونکە هەمان تاس و هەمان حەمامن دەسەڵاتیان هەبێ لە یەکێتی و پارتی و لۆ دەستگایانە بەڕاستی خراپ خراپترەکەن بۆیە عەزیزان شەڕی بێ ئەخلاقی بە بێ ئەخلاقی ناکرێت شەڕی شەڕی بێ ئەخلاقی بە ئەخلاقەوە ئەکرێت بەڕاستی شەڕی بێ ئەدەبی بە ئەدەبەوە ئەکرێت باشە ئەگەر وانەبێ تۆ ئەبیتەوە بۆوان بەڕاستی من لە سەردەمی پاڵتاکەوە ئەتوانم بڵێم کە دەیان ژنم پاراستووە لە مەوزوع و لە فلیم و ئەم بابەتانە لە واقع خۆشەویستان ئەرشیفێکم لەلایە ئەرشیفێک هەموویم پاراستووە وەکو چۆن چۆنی چاومە پارێزم ئێستا چ ڕێباز گەردی ئەهێنن کە دوو ساڵ و نیو بەر لە ئێسا هەموو دەنگ و فیدۆ و ڕەسمەکانی لە لای من ماوە کە چەندین تەلەفونی بۆ کردووم کە من بیهێنمە لایڤەکەی خۆمەوە بەڵام نەمهێنا لایڤ چونکە خۆی لە پاراستن کاری کردووە ڕۆڵیان هەبووە ژنەکەی پاراستن بووە تەعدایان لە خەڵک کردووە هەموو شتیان کردووە تەعزیبی خەڵکیان داوە بۆ پارە بەڵام من ئەوەم نەکرد باشە چونکە بۆ لەبەرەوەی کە ژنی خۆی و خوشکی کەسێک کە لە ئەڵمانیایە و زێر زۆر جار لە پەیجەکانا بە ناوی پەیجی نوسەر و ئەوانە قسە ئەکات و پیاوی پارتیە ئەم ژنانە خۆیان تەلەفونیان کردووە بۆ نمونە بۆ سەعدی پیرە بۆ فڵانە مەسئول بۆ ئەو مەسئول قسەیان تە داوە و ئیشارەی سێکسیان کردووە و ڕیکۆردیان کردووە بۆ پارە پەیاکردن ڕیکۆردیان کردن بەڕاستی هینی نیهاد بارزانی هی سەعدی پیرە و پشتیوان سادق و زۆری تر کە من هەر هەموویم لەلایە ئەمانە سێ ساڵە لەلامە بەڕاستی بەڵام من بێزم نایە ئەو شتانە بڵاو کەمەوە هەست بە شەرمەزاریەکەم بەڕاستی کەچی ئێستا ئەو برادەرانە بەداخەوە چون ئەیان هێنن ژووریان پێ گەرم بکەن بۆ دان لە پارتی یا بۆ یەکێتی بەڵام ئەم شەڕە شەڕێکی نزمە لە حەقیقەتە ئەمە عیبە سێ دانە ساڵە تەواوی ئەو شتانە لەلا هەیە خۆشەویستان زۆر بە زیاتریشەوە باشە چونکە خۆم قسەم لەگەڵ هەموو ئەمانە کردووە هەمووی لەلام ڕیکۆردە بەڵام من چۆن ئەو شتانە بڵاوەکەم خۆشەویستان من ئەزانم ئەگەر فلیمێکی من لای مەسرور بارزانی بێ یا لای دەزگای زانیاری بێ ئەچن بڵاویەکەنەوە بەڵام من هی ئەوان بڵاو ناکەمەوە بە هیچ جۆرێک باشە چونکە ئەگەر وام کرد یعنی من ئەبمەوە بۆن باشە ئەگەر من بڕۆم بە نمونە فلیمێکی ڕووتی فلانە مەسئولی یەکێتی یا پارتی یا گۆڕان یا ئەمانەم لەلا بێ و بڕۆم بڵاوی بکەمەوە و بمەوێ کەرامەتی بشکێنم و حەیای بەرم ئەوە سەردەشی ترۆرەکەم سڵاوی مامە حەمەش ترۆرەکەم دەسەڵاتم هەبێ باشە. ئەو کەسەی کە شەڕەکان ئاوا نزمەکاتەوە بۆ پەلاماری ئەخلاقی و بۆ بۆ پەلاماردانی ژیانی شخصی ئینسانەکە ترۆریش ئەکا باشکە ئەوە ترۆرە بەدناوترین ترۆرە بەڕاستی چونکە ئینسان سەد فیشەک لە مێشکیا خاڵی کەنەوە بەس نەچن پەلاماری ژیانی شخصیەکەی نەدەن بەڕاستی ئەوەیە چونکە تۆ ئەبیتەوە بە تاوان بەڕاستی ئەمە ڕاستی بۆیە خۆشەویستان ئینسان ئێمە دژی پارتی وێشێتین بۆچی دژی پارتی وێشێتین لەبەرئەوەی کە پارتی و یەکێتی و گۆڕان دزن گەندەڵن دەستپیسن ئەچن کامێرە بۆ خەڵک دائەنێن بێ ڕەوشی بڵاوەکەنەوە بەڵام ئێمە نابێ وەکو ئەوان بین بەڕاستی ئێمە نابێ وەکو ئەوان بین ئەبێ بە پێچەوانەوە بین بەڕاستی بە پێچەوانەوە چونکە ئەمە ئەخلاقیت نییە لە حقیقەتە ئەمە شەرمەزاریە لە حقیقەتە ئەمە شەڕکردن نییە من سعدی پیرەم قبوڵ نییە بە هیچ جۆرێ بەڵام دەنگەکەیم لەلایە ناچم دەنگی ئەمە بڵاوکەمەوە کاکە لەگەڵ ئافرەتێکا قسەیەکە چاوی دەرەوە مشکلەی منە کاکە یا هینی نازانم هەر کەسێک لەو لەو مەسئولانە خۆشەویستە باشە دوانزە سیانزە ساڵ بەر لە ئێسا کە من لە پاڵتاکا بووم قوبا تاڵەبانی هەر بەخۆشی نەزانیوە خەڵک چۆتە ئەو کاتە قوبا تاڵەبانی نوێنەری حکوومەتی هەرێم بووە لە ئەمریکا برادەر چۆتە ناو ژوورەکەیەوە لەوێ کۆمپیوتەرەکەی هاک کردووە تەواوی ڕەسمەکانی بۆ من ناردووە هینی خۆی و یای خێزانەکەیشی باشە کە هەموو ئەم وێنانە وێنەی نەشیاوە لەناو مەسبەحا بە شۆرتەوە مەلەکەن ئەوەکەن ئەوکەن سیانزە چواردە ساڵە لە لامە نەمێشتووە بە حیەتی زەلام بیبینێت باشە ئەگەر بەیانی قوبا تاڵەبانی دو ملیۆن قسێشم پێ بڵێ بە حیاتی ناچم بەلا ئەو شتانە بەڕاستی چونکە ئەبێ سیاست بە ئەخلاقەوە بکرێ بەڕاستی ئەگەر بە بێ ئەخلاقانە سیاسەتێک کرد تۆش ئەبیتەوە بە پارتی و بە یەکێتی بەڕاستی ئەبیتەوە بە بکوش ئەبیتەوە بە تاوانکار لە واقع لەبەرئەوە ئۆپۆزۆسیۆن بوون هەر ئەوە نییە تۆ قسە بە یەکێتی و پارتی بڵێیت، ئەبێ ئەخلاقیشت هەبێ بەڕاستی، ئەبێ ئەدەبت هەبێ بە مانای کەلیمە. ئەگەر ئەدەب و ئەخلاقی نەبوو تۆش ئەبیتەوە بە یەکێتی و پارتی، ئەگەر سبەینێ بووی بە پارێزگارێ، بووی بە مەسئولێ، بووی بە شتێ، ئەبیتەوە بۆن بەڕاستی. بۆیە هەمیشە من قەناعەتم بەوە هەبووە هەر ئینسانێ لەم دنیایە ئابڕووی هەبێ ئابڕووی خەڵک نابات، هەر ئینسانێ شەرەفی هەبێ شەرەفی خەڵک لەکەدار ناکا. لەوە دڵنیا بن لەوە ئەو کەسانەی کە ئابڕوو و شەرەفی خەڵک لەکەدارەکەن ئەوە خۆیان دۆڕاندویانە ئەیانەوێ خەڵک بۆ خۆیان پەیدا بکەن بەڕاستی ئەیانەوێ بڵێن ئێمەش هەر خۆمان نین خەڵکی کەشمان لەگەڵایە وەکو ئێمە بەدناو ئالەم بابەتان باشە سەری ئاسۆ ئەڵمانیان ناوە بە لاشەیەکی ڕووتەوە بۆ منیان ناردووە ئەها کاک ئارام ئێمە سێرەکە بەسەر پێزانم ئەمە عیبە کاک ئەمە عەیبە ڕەخنە لە ئاسۆ ئەڵمانی هەیە ڕەخنەی لێ بگرە پەلاماری بدە کورە کاکە حەتا جوێنیشی بەرێ بەڵام ئەم ئیشە قۆڕە چییە تۆ سەری ئەم کابرایەت بۆ ناوە بە لاشێکی ڕووتەوە و عەلە ساز لەگەڵ ئافرەتێکە تۆ شەرم ناکەن ئێوە ئێوە عەیب ناکەن کاکە ئەم عادەتە قۆڕە عادەتی پارتی و یەکێتی و دەزگای زانیاریەکانیانە ئەبێ ئێمەمانە نەچین بەلا ئەم مۆزوعە بەڕاستی زۆر لەو بابەتانە هەیە هەر لەم ماوەیە چەندینم بۆ هاتۆ لە بابەتانە سەری زەلامەکەیان ناوە بە لاشەیەکی یەکێکی ترەوە کاک ئارام ئەها فڵانە کەس ئەوە کە ئیجای کە خۆت و تۆ شەریکی کاک عیب بەڕاستی عیب باشە هینی ڕێباز حەملە باشە فلیمی ئەویشیان گرتووە خۆشەویستان پاراستنی پارتی لەلایەن هەیە شێخ جعفەر ئەو ڕسم و ڤیدیۆیە کە بڵاو بووە پاراستن گرتوێتی خۆشەویستان باشە فلیمەکەی لای یەکێتیش هەیە لای پاراستیش هەیە تخوا شەرم نییە خۆشەویستان خۆ شێخ جەعفەر لای من دزە جەردەیە هەموو شتێکە بەڕاستی بەڵام هیچ کاتی ئامادە نیم بڕۆم ژیانی بخەمە ژێر پرسیار و بەگەگەلەکە کەسەکە چیەکە چی ناکە بەڵام دەزگای پاراستن کامێرایان بۆ دانا و ئەو بوو ئەو ڕسمانیان لێگرت و ئەوان بڵیان کردەوە ئەمە عیبە بام نوکتەتان بۆ بگێڕمەوە خۆشەویستان هەر بەڕاستی ئەمە نوکتەیە ئەو شەویش کەوتم باشە بەڵام نوکتەیەکە لە لای من تراژیدیایە نەک بۆ پێکەنین و ئالەم بابەتانە بەڵام ڕەنگە بۆ خەڵک پێکەنین بێت بەڵام من ناوی کەسەکان نابم خۆشەویست ئەندام پەرلەمانێک لە ئەندام پەرلەمانەکانی هەولێر شوقەکەی لە سلێمانیە تەلەفونەکا بۆ برادەرێکی ئەڵێ کاکە من گومانم لەو شوقەی خۆم هەیە ژووی نوستەکەم کامێرەی تیا بێت ئەندام پەرلەمانەکەیش هەڵئەسێ تەلەفونەکا بۆ ئاسایشی سلێمانی ئەڵێ کاکە فڵانە ئەندام پەرلەمانمان لە سلێمانی شوقەیەکی هەیە گومانی هەیە ژووری نووسنەکەی کامێرەی تیا بێت باشە زابتێکی ئاسایش ئەڕوا لە ژووری نووسنەکە سەیرەکات بەڵێ ئەیکاتەوە جێگە کامێرێکی بچوکی تایە و میمۆریکی تایە و بۆ بۆ ڤیدیۆ کردن باش سەیرەکە ڕاستە کامێرەکەی بۆ دانراوە تویش. ویژدانتان ئەوە ئەخلاقە تۆ بچیتە شوقەیەک و کامێرە بۆ دانێن بزانن تۆ چیەکەی کاکە؟ جا خۆشیەکەی لەوایە کاتێک کە ئەڵای هەندێک شتێک پێ ناتوانێت پێ نەکەنێ کاتێک کە زابتەکە کامێرەکە دەرەهێنێ ئەیدۆزێتەوە ئەندام پەرلەمانەکە ئەڵێ ئادیت خۆ کامێرەم بەرێ ئادی دێ بزانم چۆنە هەر کە نایەتی خۆشەویستان یەکسەر میمۆریەکەی خۆ قوتیە یەکسەر زابتەکە ئەوە سەیرێک ئەڵێ چی بوو یعنی یەکسەر میمۆریەکەی قوت دابوو عزیزان بۆی کە زابتەکەش نەیبا دیارە ڕەنگە شتی هەبوو بێ لەناو ئەوە با بڵێن یا ڕەنگە ڕەپ بێ بە شوێنی تریشەوە بۆ نمونە هەر نەفۆتێ لەو کاتەوە ئەو ئەندام پەرلەمانە یەک قسەی دژی یەکێتی و پارتی نەکردووە هەر ئاوا بۆ خۆی چۆکی دایەوە بۆیە کە لە میمۆریەکەی قووت داوە زانیوێتی کە شتی تێدایە ئەم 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 ئەمە ئێ ژووی نووستنی خۆیەتی کاکە باشە بۆیە دڵنیا بۆ کە فلیمی هەیە بۆیە ئەوەی کردو قوتی یاوە شتەکەی خواردووە جازاتەکەی وەڵاهی وا ئەو ینەی قوت داوە بڕواتە بێ هەر ئەبڵە بووم بریادەم چۆن ئاوە توانی بەبێ ئاوشە قوتی بە تر نازانم ئایا سوودی هەیە یان نە یا ڕەتە بە شوێنتە ئەویان من نازانم بە ویژدانی ئێوە سوێنتانێم ئەمە حاڵە ها بەشەر نایەرێ لە ماڵەکەی خۆشیا بە ئارامی بخەوێ جا عەزیزانە بەڕاستی هەندێک پیاو هەیە یا هەندێک ژنیش هەیە کاکە بە ڕووتیە خەون بەڕاستی بە شۆرتەوە خەوێ خەڵک هەیە کاکە خۆ من کەس ئارام ئەحمەد نییە پێنجینانە جای وای بە قەمسەڵ و پانتۆڵەوە شەرواڵەوە خەوم بە پانتۆڵەوە خەوم خەڵک هەیە بەڕاستی بە شۆرت و شتەوە خەوێ کاکە بەڵام جارێ بە ساڵ لەسەر قەنەفەی پاڵەکەوم هەر بۆ خۆم بە تراسیلێکەوە یا بە پانتۆڵ و بە قەمسەڵەوە خەوم بەڵام خەڵک بەڕاستی وا نییە خەڵکی بە ڕووتیە خەوێ لە ماڵی خۆی هاتوو چۆکا بە شۆرتێکەوە یەت ئەچێتەوە ئەمە زەڕاستی زۆر شەرمەزاریە باشە ئەمە کارەساتە خۆشەویستان. لەبەرئەوە من تکا لە هەموو دۆستان و خۆشەویستانەکەم و تکا لە هەموو ئەوانە ئەکەم کە بە تایبەتی کاکە تۆ باسی پارتی و دەزگای پاراستن و زانیاری ئەمانە مەکە کاکە ئەمانە بەدناون کاکە ئاسایی سلێمانی وەستا حەسەنەکان ئەمانە کاکە بەدناون ئەمانە شتی خراپەکەن ئەمانە تەعدا لە خەڵکەکەن ئەمانە ئابڕووی خەڵکە بن ئەمانە شەرەفی خەڵکە شیێنن ئەمانە کاکە فلیم لە خەڵک ئەگرن ئەمە ئەخلاقی ئەوان ئەخلاقی ئێمە نییە لە حەقیقەتا ئێمە نابێ وەکو ئەمانە بکەین کاتێک کابرا دانیشم گۆڕانە سەیرەکەم لەم ڕۆژانەیە هەساوە مەجموعی ڕەسمی بۆ نادوم هینی کەسێکە سەریان ناوە بە لاشەیەکی ڕووتەوە و عەلەساس ئەمە خەریکی سێکس و ئەلم باتێ بۆ منیان ناردووە ئەڵێم بابە ڕەسمە ئەسڵەکانیان بۆ ناردووم ئەمە ئەو زەلامە ئەم ئەم سەریان ناوە بۆ سەد جوێنی پێوام خۆشەویستە باشە سەد جوێنی پێوام لەبەرەوەی کە وەکو ئەوان بیر ناکەمەوە ئەمە عەیبە کاکە ئەمە بەڕاستی شەرمەزاریە بۆیە ئەم قسە و باسانەم کرد ئەمڕۆ بۆ ئەوەی هەموومان تێبگەین کە بەڕاستی شەڕی بێ ئەدەبان بە ئەدەبەوە ئەکرێت بە بێ ئەدەبی ناکرێت شەڕی بێ ئەخلاقەکان بە ئەخلاقەوە ئەکرێت ئەبێ تۆ هەمیشە بە ئەخلاق بی بە ئەدەب بی بەڕاستی نابێ وەکو ئەوان کەی وەکو ئەوان ڕەفتارکەی بۆیە کاتێک کە ئەبینی فڵانە مەسئولی یەکێتی یا پارتی ئالەم بابەتانە ڕەسمێکی ئەهێنن و سەرچێکیان لێکردووە یا هەرچێکەیە بەڕاستی ئەینێرن بۆ تۆ فڕەیە یەکسەر هەر سەیریشی مەکە بەڕاستی باشە هەر سەیریشی مەکە ئەو عیبە سیاست وا ناکرێت کاکە ئێمە بۆ ئەوە پیا نەبووین دابنیشین ئیش و کارمان هەر ئەوە بێ فلیمی خەڵک بڵاوکەین و فلیمی خەڵک بگرین و خەریکی ئەم شەڕە شۆک و ئەم شەڕە ناشایست و ناشرینە بین بەڕاستی ئەوە ئیشی ئێمە نییە ئەوە ئیشی ئێمە نییە ئیشی ئێمە لە ئاستێکی بەرزایە یەکێتیەکان پارتیەکان ئەمانە جوێنمان پێدەن دەستیان کرێ فلیمان لێگرن بڵاوی ئەکەنەوە تەعدامان لێکەن کەرامەتمانە شکێنن ئازارمانەدەن ترۆرمانەکەن هەموو ئەمانە من لەگەڵاکەن بەڵام ئێمە نایکەین بەڕاستی ئێمە نایکەین ئەوان ڕۆژانە بۆ نمونە من دەنامم بۆیە هەمووی ئەڵێ ئارام ئەحمەد دایک و خوشکی وا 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 بەڵام من جوابی نادەمەوە بە حیاتی یەک جوێنی پێ نادەمەوە بەڕاستی چونکە گەر جوێنەکەم ما ئەبمەوە بەو بەڕاستی یعنی جیاوازیمان نامێنێ ئەو کات باشە بەڕاستی جیاوازیمان نامێنێ لە ڕقە لە شێخ جەعفەرە سڕاعی سیاسی لەگەڵاکە لەسەری بنووسە باشە هەرچێک ئەتوانی پێی بڵێ بەڵام ڕسمێکی ڕوو چییە دانیشتە لە بڵاویەکەیتەوە نا شێخ جەعفەر ئەوەکە دەچێ قوتوی سێکسەکەی کاک چیە نێرەکەری سێکسەکە کاکیش هەموو کەسێکە تێگەی بەڵام ئەگەر بینیتان کەسانێک پۆستەکانیان بەکار ئەهێنن بۆ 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 بەرژەوەندی تایبەت ئەوە ڕسوایان کەن بەڵام نەک بە ڕسم گرتن و فیتۆ ئەم بابەتانە بەڕاستی بڵێ تۆ بۆت نییە محافیزی کچێک یە بۆ لات خانمەیە بۆ لات ئەڵێ من ئەمەوێ دامەزێنی تۆ بڵێ ئەگەر ئەوەم لەگەڵ نەکەی من دانامەزێنم تێگەی ئەمانە ئەبێ ڕسوا بکەین لە واقع بەڵام شەڕەکان ئەبێ بە جۆرێکی تر بکرێ خۆشەویستان بۆیە من داوا لە هەموو خۆشەویست و بەڕێزانەکەم هیچ کەسێک ئەو شتانە بۆ من نەنێرێت من شتیوام لەلایە بەشەر لەلای نییە خۆشەویستان بەڵام من ئەم شەڕە ناکەم من ئەو شتانە ناکەم بەڕاستی تۆ فلیمێک لەلای من هەبێت بە ڕووت و قوتی دوو ملیۆن جوێن بە ئارام ئەحمە بیت 2000 قسە بە دایک و خوشکم بدەیت بە حیاتی نایبینی ئەو شتە پیشانی یەک کەس بەم قەت نایبینی بەڕاستی. بۆ؟ لەبەر کەرامەتی خۆم، لەبەر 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 خۆم بەڕاستی تێگەیت. چونکە ئینسان ئەگەر خاوەنی کەرامەت بوو ئەبێ ئەو شەڕانەیش کە ئەیکا بە ڕێگەیەکی پاک بیکا. دەمێکە وتوومە ڕێگەی پۆخڵ ئەچێتە هەواری پۆخڵ، ڕێگەی پاک ئەوباتە هاواری خاوێن. بەڕاستی ئەگەر ئەو ڕێگەی ئێمەی پیا ئەڕۆین وەکو کۆمەڵی خەڵکی ئۆپۆزسیۆن و یاخی بوو لەم دەسەڵاتە چەتەگەری یەکێتی و پارتی و گۆڕان، ئەگەر ڕێگاکەمان خاوێن بوو ئەوە دڵنیاتان ئەکەم لەوە هەوارەکەشمان خاوێن ئەبێ. ئەگەر ڕێگاکەمان پۆخڵ بوو دڵنیابن لەوە کە هەوارەکەمان پۆخڵە بێ. یەکێتی و پارتی چونکە لە بناغەوە پۆخڵ بوون ئەها هەر پۆخڵن ئێستا لە شاخا بوون تەعدایان لە خەڵک ئەکرد کەریان ئەگا تێژ تەعدایان لە ژنی خەڵک ئەکرد پیاو ژنی ژنەکەی جوان بە دوا ئەیان کوژە بە خاتری ژنەکەی واللهی خۆشەویستان ژنێک هەبوو ژنی عەلی شامار جارێک پەیوەندی پێوە کردم شتم لەسەر نووسی بوون و ئەوانە جا ئەچون چیان ئەکرد عەزیزان ناویان ماون یەکیان گۆڕانە یەکێکیان یەکێتیە بڕواتانە بێ کابرایە کە ئێستا لە سویدە ژنەکەی جوانە بێت ئەیانێ بچنە بن کلیشەی کوڕەکە بینێرنەوە بۆ چالاکی بۆ سلێمانی کە وەسفی بنی وەیس وەسفی نایبوشی کوێ نابوو کە ئەچێ ئەڵێ چییە ئەڵێ وەڵا بەتەماین ئەم برادەر بچوو بۆ سلێمانی ئەو کات هەردووکیان هێنتە ئەو لاوە ئەڵێ چاوتان دەرەهێنم ئەوە زانم ژنەکەی جوانە ئەتانە بینەوە بۆ سلێمانی بۆی بکوژێ بچن بەلا ژنەکەیە بەخوا نایەڵم بڕوا و ناژێم دەستان دەستان بۆ ژنە بگا هەردووکیان ڕسواکە لە شاخیشە ئاوا بوون بۆیە ئێستا ئاوا خۆ هەمووی دز و دز و جەدە ئەم بابەتانە خۆشەویستان باشە هەمووی ئەوەن من لەسەر قایمقامی قەڵازێ قسەم کردووە باسی گەندەڵی و دزی خۆی و کوڕەکەیم کردووە کوڕەکەی سەد جوێنی پێوان خۆشەویستە سەد جوێنی بۆ ئارام ئەحمەدەوە ناوەکەم لە لاماوە من تەنها یەک دێڕم بۆ نووسی وتم من وەڵامی دەستپیس و دەمپیس نادەمەوە بەڕاستی بەڕاستی نایدەمەوە من وەڵامی دەمپیس و دەستپیس نادەمەوە بەڕاستی من قسەیەکی ترم نەماوە خۆشەویستان ئەو بابەتەکان تا جارێکی تر یەمەوە خزمەتی ئێوەی ئەزیز بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ بێت شەو و شەوگاتان خۆش و ئومێدەوارم کە هەمیشە لە ئاسوودەوی لە خۆشیا بژین حورمەتێکی زۆرم بۆتان هەیە خواتان لەگەڵ. سڵاو بۆ هەموو لایەک. سڵاو ڕێزم هەیە بۆ هەموو لایە بەڕێزان و خۆشەویستان بەخێربێن سەرچاوی من چەند دقیقەیەک ئەوەسین هەتاوەکو هەموو دۆستان و هاوڕێیان و ڕەفیقان کۆ بنەوە و کاتە ئەچینە ناو کۆمەڵی قسە و باسەوە ئەمشەو یەمە خزمەتان هیوادارم کە لە هەر شوێنێکی ئەم دنیاە هەن سەرحاڵ بن تەندروستیە باشتان هەبێ و ژیانتان پڕ بێ لە ئارامی و دوور بن لە خۆشی و لە ناخۆشی بەخێر بێن سەر چاوی من هاتن بەڕێزان و خۆشەویستانی من بەخێر بێن سەر چاو ئەم شەویش هەروا کۆمەڵێک قسە و باسمانە بێ جا بزانین کێ بەرەکەوێ ئەم شەو ئەرەوەڵا کەس تەلەفۆن نەکا بۆ تەلەفۆنەکەی تر بەڕێزان چونکە لە کاتی لایڤە وەڵامی کەس نادەمەوە بەخێر بێن سەر چاو پێشتر ڕامگەیاندووە بابەتەکە دوو تەوەرەی سەرەکییە و سەرەتایش هەندێک قسە و باس مەبێ دوایی لەسەر مەسەلەی تەقینەوەکەی یەکی شوبات و شێخ زانا و کاشان کوشتنی ئیدریس بارزانی و هەموو ئەمانە کۆمەڵێک قسە و باسمانە بێ بۆ مێژوو هیوادارم کە بتوانین سوودێ بگەین بە جیلەکانی ئەمڕۆ بۆ ئەوەی کە بزانن ئەو مێژووانە چۆن هاتووە و ئەو حەقەتانە چۆنە هەموو لایەک پێی ئاشنا بێ چونکە زۆر جار مێژوو بەڕاستی بە درۆ نووسرێتەوە دەسەڵاتداران کۆمەڵێک قەڵەم بەدەست و قەڵەم خائینیان هەیە ئەم قەڵەم خائینانە هەڵەسن بە درۆ و مێژوانە ئەنووسنەوە سەرەتا هەندێک لە برادەران پەیوەندیم پێوەکەن باز لەسەرەوەکەن کە کەسانێک جوێنمان ئەدەنێ و سوکایەتیمان پێکەن. بۆ ئەوەی زۆر لەسەر ئەمە نەڕۆم بە کورتی بەو هاوڕێ خۆشەویستانە ئەڵێم ئەوەی کە دز بێ، ئەوەی کە گەندەڵ بێ، ئەوەی کە مشەخۆر بێ، ئەوەی کە قاچاخچی بێت بە نایاسایی، ئەوەی کە پیاوکوژە و جاسوسی حیزبەکانە، ئەوەی کە شڕەخۆری پارتیە، یەکێتیە، گۆڕان و ئالەم بابەتانەیە، هەر کەسێ ئەهلی گیرفان و مامەڵە بێ بە ڕەئی من ئەوە ئەخلاقیەتی خۆی دۆڕاندووە. بۆیە ئەکرێ ئەوانەی کە لە مەزادخانەی ئەم حیزبانە پاڵیان داوەتەوە و لەسەری ئەژین زۆر ئاساییە بەڕاستی جوێن بە ئێمەومانان بدەن چونکە ئێمە دزیەکانیان ئاشکرا ئەکەین گەندەڵەکانیان ئەنوسینەوە هەموو ئەو شتانەیان باس ئەکەین کە پڕن پڕن لە ناشرینی لە حەقتان بۆیە کاتێک کە ئێمە مێژووی ئەوانە باسەکەین بەو چەپەڵیە ئەوانیش ژیەن جوێن و شتەدەن ئیهاناکەن ئەوەکەن ئەوەکەن بەڵام ئێمە نابێ بەڕاستی خۆمان بخێنە ئاستی ئەوانە و نابێ ئێمە هاوشانی ئەوانە بڕۆین و ئەبێ ئێمە ئەخلاقیەتمان بەڕاستی لەگەڵ ئەوانە فەرق و جیاوازی هەبێ و نابێ هیچ کاتێک ئێمە دابەزینە ئاستی ئەوان. لە بەرامبەر ئەو شڕەخۆرانەیا لەم بەریشەوە بە سەدان هەزار ئینسانی شەرافەتمەندی ئەو کۆمەڵگایە هەیە کە گوێ لە ئێمە ئەگرن، ئەمانە خەڵکانی پاکن، خەڵکانی شەریفن و ئەمانە جێگەی ڕێز و تەقدیرن بەڕاستی، لەبەرئەوەی ئەمانە خەڵکی گەندەڵ نین، ئەمانە دز نین و ئەمانە ئینسانە شەریفەکانی ئەم کۆمەڵگایەی ئێمەن، ئەوانەمان لەگەڵایە بەڕاستی ئەوە بۆ خۆی گرنگە. لە سەردەمی حیزبی بەعسیشا بەڕێزان هەر وابوو، هەموو جاشەکان، ئەمنەکان، تەوالیەکان، فڵانە فیسارەکان ڕقیان لە من بوو، ڕقیان لە ئێمەمانان بوو، ئێمەش بەڕاستی ڕقمان لەوان بوو، چونکە ئەوان لە بەرەی ستەمکارا بوون، ئێمە لە برەی ستەم لە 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 بەرەی ستەملێکراوە بووین. هەر لەبەرئەوەیە کە وەکو چۆن سەردەمی بەعس هەرچی جاش و خائینە ڕقی لە ئێمە بوو ئیهانەیان پێکردین، ئێستەیش هەرچی دز و گەندەڵە ڕقی لە ئێمەیە و ئیهانەمان ئەکەن و سوکایەتیمان پێکەن و جوێنی ناشرینمان پێدەن بەڕاستی. بۆیە من لێرەوە بە هەموو ئەو خۆشەویستانە ئەڵێم لە هەر کۆڕ و مەجلیسێکا لە هەر شوێنێکی سۆشیال مێدیایە لە هەر account و page ێکا ئەگەر کەسانێ جوێنی دا ئەوە بزانە کە زاڵمە یان نۆکەری زاڵمە بەڕاستی ئەوە مشەخۆرە دەست پیسە و دەم پیسە بە مانای کەلیمە ئەگینا بەڕاستی ئەو کارە ناکە لەبەرەوەیە ئێمە دژی پیسیەکانی ئەوانین یان زۆرێک لەو دزانەی کە باسیان ئەکەم بەڕێزان باس لەسەر ئەوەیە کەن و تەلەفۆنم بۆ کەن و هەڕەشەیەکەن کاکەوە ئێمە شکاتەکەین و ئێمە وا ئەکەین و ئەچینە لای دادوەر و بەڵگە و بنێرە و ئەلم قسە و بابەتانە جارێ بەر لە هەموو شتێک کامە شکات کامە دادگا کامە دادوەر کامە ئەسڵەن حکوومەت کامە دەستور و یاساتان کامەیە قوانینەکانی ئێوە ها ئەوە وەزیرە وەزیری ئەوقافە وەزیری ئەوقاف ئەو بڕیار ئەدا ئەڵێ مامۆسایانی ئاینی لەبەرئەوەی کە لە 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 فیلمێکا سوکایەتی بە مەسعود بارزانی کراوە یان حەقیقەت وتراوە ئێوە ئەبێ ڕۆژی هەینی خوتبەی ڕۆژی هەینی تەرخان کەن بۆ دیفاع کردن لە مەسعود بارزانی ئەمە یاساکانی ئەو وڵاتەیە ها بە کامە یاسا ئێوە باسەکەن بەڕاستی ئەوەی کە بنەماڵەی بارزانی و تاڵەبانی و سەرانی پارتی و یەکێتی خاوەنی سەدان ملیار دۆلارن و سەدان کۆمپانیایان هەیە و بەشەریش نازانێ ئەمانە بە کام ڕێگا پەیایان کردووە بە کام سەرچاوە ئەمانە پەیایان کردووە بەڕاستی ئایا ئایا خەڵکی کون نابێت لە خۆی بپرسێ بڵێ ئەرێ زەحمەت نەبێ ئێوە بە چی ئەمانتان هێناوە ها ئەوەی کە خۆیان یاسا و قانون بۆ خۆیان دانێن یاسا بە پێی دزیەکانی خۆیان بەڕاستی ئەیکێشن ئەوەی کە خۆیان دەبنە بەڕێوەبەری ئاسا شارەوانییەکان و هەزاران زەوی باشە کە موڵکی حکومەتە کە موڵکی عەرزەی زەراعیە هەمووی ئەکەنە موڵکی بازرگانی و کۆمپانیاکان بۆ خۆیان ئەوەی کە بە درێژای ئەم سی ساڵە هەزاران زەویان لە باشترین جێگاکانە خۆیان بۆ بە خۆیان بە خۆیانی ئەفرۆشن بە 50 سان بە بە ئیرۆیەک بە بە دۆلارێک لە کاتێکا لەو شوێنەیا مەتری بە دوو سێ هەزار دۆلار و ئەلەم بابەتانەیە خۆیان ئەبنە شارەوانی و خۆیان ئەیفرۆشن بە خۆیان خۆشەویستان ئەوەی کە مەسعود بارزانی هەموو سەری ڕەشی داگیر کردووە و کردتی بە موڵکی خۆی بە شەرتێکیش لە ساڵی 91ەوە خاوەنەکەی شکاتی کردووە بەڵام هیچ کەسێ ناتوانێت لێپرسینەوەی لێ بکات باشە ئەوەی کە نێچیرەڤان بارزانی ناو شاری هەولێرە یەک شاری بۆ خۆی داگیر کردووە ها ئەوەی کە کەس نازانێ چۆن زیاتر لە 750 دۆنم زەوی لە دەباشان کراوە بە ناو ماڵی ماڵی مام جەلالەوە ها لە کوێی دنیایە عەزیزان ئەوە هەیە کە جەلال تاڵەبانی وەکو سکرتێری حیزبێ هەر 324 دۆنم زەوی هە ببەخشێ بە نەوشیروان مستەفا لە دوایشا بیا بە کوڕەکانی لە کوێی دنیا شتی وا هەیە مەلیکەی ئەم هۆڵەندایە ناتوانێت کاری وا بکا مەلیکەی ئەم هۆڵەندایە ناتوانێ عەرزی جوتیار و عەرزی زەراعەت و فەلاحەت و ئەوانە ببەخشێ بە خەڵک لە کوێی دنیا شتی وا هەیە ئەگەر ئەمانە دزی نین ئەی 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 ئەمە چییە بە حەقیقەت ئەگەر ئەمانە بەڵگەی دزی و جەردەی نییە ئەی چییە بێزەحمەت ها ئەوەی کۆسەر ڕەسوڵ گردێکی داژی کردووە گردی محافظە لە سلێمانی بۆ خۆی ها ئەوەی کە سی دانە ساڵە نەمان بینیوە یەک دز یەک گەندەڵ لە یەکێتی و پارتی بدرێن بە دادگا ها ئەوەی کە هەر هەمویان ملیۆنێر و ملیاردێرن و کەسیش ناپرسێ زەحمەت نەبێ ئێوە لە کوێتان هێناوە و چۆن ئەم هەموو پارتان پیا کردووە ها عزیزان. یەک ڕۆژنامەنووس لەو کوردستانەیە ئازاد نییە بگەڕێ بەسەر سەرچاوەیە. ئەسڵەن ئەگەر باسیشی بکا ئەیەن بە دادگاکەی خۆیان و دادوەری دز دانیشتووە بە قازانجی ئەوان و بێدەنگیەکەن بەڕاستی. ئەوەی کە هیچ کەسێ نازانێ قەیوان و کار و سیتی و چی چی ئەمانە چۆن هەڵتۆقیون و چۆن بوون بە فیرعەون بەسەر شانی ئەو کۆمەڵگایەوە. ئەوەی کە قەیوان هەموو ناوچەی سلێمانی قوت داوە، ئەوەی کە نەخۆشخانەی حکومی ئێسا لە بە تایبەت دەڤەری کورد سلێمانیە نەماوە هەمووی داگیر کراوە و هەمووی بووە بە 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 موڵکی ئەهلی و بووە بە موڵکی تایبەت ها هیچ نەخۆشخانەی نەماوە وردە وردە خەریکە شیرەکەش ئەفرۆشن و تەوالیەکە و هەر هەمووی ئەبێ بە موڵکی قەیوان و بە موڵکی بە موڵکی خەڵک خەڵکی سەر بەخۆیان. ئەوەی کە خۆیان کۆمەڵە یاسایان داڕشتووە پڕ بە گیرفانی خۆیان، هەموو سامانی خەڵکیشیان دزیوە، ئەیش لێ وەرە لە دادگا بۆم بسەلمێنە کە من دزیمە، تۆ خۆت خۆت دزەکەی، خۆت دادوەرەکەی، خۆت یاساکەی، خۆت قانوونەکەی، خۆت هەموو شتێکی، من چۆن بتوانم بۆ تۆ بۆ تۆی کەشف کەم؟ ئاخر من چۆن ئەتوانم خۆم دزە گەورەکە کە خۆی یاسا و دادوەر و هەموو شتێکە مەحکەمەی کەم ئەمە؟ باشە ئێوە وەرن پێم بڵێن ئایا یەک مناڵی ماڵی بنەماڵەی بارزانی هەیە ملیۆنەر نەبێ بە دۆلار؟ تەنها یەک مناڵیانم پێ بڵێن کچ و کوڕیان ملیۆنێر نەبێ بە دۆلار. باشە بە کام سەرچاوە هێناویانە؟ لە کوێیان هێناوە جەنابی دادوەر؟ ها؟ کاتێ ئەڵێ بشکۆل گیان تۆ ئەمە لە کوێ هێناوە؟ ئەڵێ وزبە ئەوە وەرە دادگا بیسەلمێنە. چۆن بیسەلمێنم؟ وەرە تۆ بۆ منی بسەلمێنە لە کوێوە هەموو پارەیان کۆ کردوەتەوە زەحمەت نەبێ تۆ بۆ منی بسەلمێنە گەر ڕاستەکەیت باشە وەرە ڕێگەم بدە بە دواداچوون بکەم بۆ ئەو مەوزوعانە بزانم چۆن بەڕەکەی ژێر پێتان ڕاکێشم کە تا کە تا دوا فلسی سامانی ئێوە هینی دزییە پێرێ سێری ڕاپۆرتێکی کە ئێن ئارتیم کرد خۆشەویستان هەمووتان بڕۆن ئێستا سێری کەن بزانە چۆن پارکی ئازادیان دزیوە باشە ئەڵێ یانە و ڕیستۆران دێ لە پارکی ئازادیەکەنەوە کەس نازانێ کێ یاوێتی بە کێ باشە یەک دۆنم زەویان لەویا داوە بە کەرتی تایبەت کە 2500 مەترەیە باشە 2500 مەتر لە پارکی ئازادیە لەویا ئێسا مەتری بە 5000 دۆلارە وەکو ئێن ئاڕ تی ئەڵێ واتە نرخەکەی ئەگاتە 12 ملیۆن و 500 هەزار دۆلار دەی ئەمە کێ ئەیکات؟ ئەم دزیە هی کێیە؟ کێ ئەتوانێ 2500 مەتر لە پارکی ئازادی ببەخشێ بە کەسێکی تر؟ ها؟ ئەگەر ئەم دەست نایدا بەو دەست. باشە ئەمە دزەکەیە، ئەم دەست دزەکەیە ئەیدا بەو دزەکە. باشە بەڵام کە ئێمە ئەم قسەیە بکەین ئەڵێ ئەوە تەشهیرەکەن ئێوە ئەوە سوکایەتیەکەن ئێمە چۆن قبوڵیکەن بڵێن دز ئێوە بۆ ئەمان پێڵێن ئەی کێ ئەماکە زەحمەت نەبێ بە چ یاسایەک تۆ پارکی ئازادی 2500 مەتر زەوی ئەدی بە کەسێک کەس نازانێ کێیە نایزانی کێ ئەوێتیە بابا بابا سێری نێچیرەڤان بارزانی خۆی مەکەن سێری کوڕەکەی نێچیرەڤان بارزانی کەن بزانە سەدان ملیۆن دۆلاری هەیە یان نا باشە سێری مەسرور بارزانی مەکەن سێری مناڵەکانی بکەن سێری مەنسوور مەکەن سێری مناڵەکانی بکەن ئەوە باسی مەسعود بارزانی هەر ناکەم بەڕاستی کە چی تاڵان کردو چی بردووە بڕۆ سەیری کوڕەکانی لوقمان و سابیر و عوبەیدوڵا ئەوانە بکە کە هەر سێکیان بە دەستی بەعس کوژرا تۆ هەساوی هێز ئەبەیتە سەر بیرە نەوتێ ئەیکەی بە موڵکی خۆت نەوتەکەی ئەفرۆشی پارەکەی ئەخەیتە گیرفانێ من پێ بڵێم دز ئەڵێ وەڕە بیسەلمێنە من شکاتی لێ یەکەم باشە زیاتر لە 20 دانە ساڵە شەوانە و ڕۆژانە هەزاران تەنکەرە نەوت وەکو شارە مێروولە لە کوردستانەوە ئاودیو ئەبێ بۆ تورکیا و بۆ ئێران کەسیش نازانێ بۆ کێیە ئەمە دزی نییە ئەی چییە ئەمە چەتەیی نییە ئەی چییە زەحمەت نەبێ هەمووشیان کۆمەڵی چەکداریان لە دەورایە ئەیان پارێزێ ئەی چەتەیی چییە کاک لە ڕووتان نەیە باسی یاساکە لە ڕووتان نەیە باس جا ئەگە وڵاتی ئێمە دادگا و دادوەر و یاسای تیا بوایە ئاوای بە ئەوە حاڵەکەی نەبوو بەڕاستی ئازیزان باسی مەرزی کێلێم کرد لەگەڵ قایمقامەکەی گۆڕان لە قەڵادزێ ئێسش تۆزێکی تر لەسەر شتێکی باسەکە مەسوسە بابەتە ئەسڵیەکە لە مەرزی کێلێ خۆشەویستان 362 بار هەڵگر هەیە کە بە ئاشکرا ئەم 362 بار هەڵگرە ئیشەکەن ئەمە چۆن تۆزیع کراوە خۆشەویستان سێری دزی بچووک هەتاوکو گەورە بکەن کاتی خۆی کەسێ بە ناوی محەممەد وەتمان کە هەمەکارە بۆ لە ناوچەکەیە. و کەسێکی تریش بە ناوی هیوا قەرەنەی ئەو کاتە کە قایمقامی ڕانیە بووە، مامۆستا حەمید ناوێ کە سەرپەرشتیاری ئیدارە بووە، ئەمانە بە کەیفی خۆیان هەستاون ئەم خەتانەیان دابەش کردووە. باشە جەوەر ئاغا 40 خەتی بردووە لەم خەتە. شێخ نەسرەدین کە بە کۆرۆنا مردووە پانزە خەتی بردووە. محەمە وەتمان خۆی 20 خەتی بردووە. مەلا دەڵگەیی دە خەتی بردووە. بەکر بایز قایمقامی قەڵازیە کە گۆڕانە پانزە خەتی بردووە. کاتی خۆیشی ئەم بەڕێزە دەزگای زانیاری یەکێتی بووە و مەسئولی ئاسایشی پشدەر بووە ماوەیەک و خەڵکیشی زۆر ئازار داوە ئێسە گۆڕانیشە و یەکێتیشە هەردووکیانە لە یەک کاتا باشە ئەمە یەعنی 80 خەتی دراوە بەم خەڵکە ئەی ئەوە ئەو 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 سەونەوەکەی لای کێیە کێ ئەو خەتانە چی لێ هاتە زەحمە نەبێ شێخ ڕەحمانی بنەوشان ناوێ سێ خەتی دراوەتێ باشە بەشەرتێ خۆشەویستان ئەم خەتانە کاتی خۆی کە مەرجی کێلێ هێشتا نێودەوڵەتی نەبووە خەتێکیان ناوە بە 5000 دۆلار تا 10000 دۆلار چونکە ئێستا ڕسمی نەبووە بەڵام ئێستا خەتی بایی هەشت دەفتەر دۆلارە نرخەکەی بە مانگانە ئەیەن بەکرێ باشە تڕێلە سعرەکەی بەرزە ئەوانەی کە بچووکن سعرەکەی نزمترە لە چوار دەفتەرەوە هەتا هەشت دەفتەر دۆلار باشە یعنی کەسێک کە 20 خەتی هەیە هی تڕێلە یعنی بووە بە خاوەنی 20 هەشت دەفتەر دۆلاری ئەژێ وەڵا ئێمە دز نین دزیتان کردووە بە یاسا زۆربەی زۆری ئەمانە عەزیزان خەتەکانیان داوە بە کرێ دیانە بە کرێ بە خەڵک مانگانە خەتەکە یاوە بە کرێ هەر دەفتەرەکەیەکا بۆ نمونە ئەڵێ وەرە خەتی دەیە مانگی بە دوو ملیۆن مانگی بە سێ ملیۆن باشە ئاوا پارە پەیاکەن خەتەکەشی هەر ماوە مانگەش پارە پێ پەیاکات باشە تۆ ئەگەر 20 خەتت هەبێ ئەم 20 خەتە بە مڵکی هەر هینی خۆتە یەی ئەیدەی بە ئارام ئەحمەد خەتی بە دوو ملیۆن دینار کاکە گیان لە مانگەکەیا تۆ 20 خەتی هەیە 20 دوو ملیۆنی ئەمە 40 ملیۆن یەتە سەر ناو گیرفانتەوە هیچیش ناکەیت خەتەکەش هەر ماوە ئەکە ئەی دزی و جەردەیی چۆنە زەحمەت نەبێ کە من باسێکەم و ئێوە یەن یەن لە من تۆڕابن ها جا حکومەت ئێسا خەتی تازە نایە بەڵام قوباد تاڵەبانی هەستاوە مجەویزی داناوە خۆشەویستان مجەیز چیە تۆ ڕێ ئەکەوی لەگەڵ یەکێتیا مۆڵەتی شەش مانگە ئەیاتێ یا هی ساڵێکە ئەیاتێ ئەچی لە ئێرانەوە کاڵا بۆ خۆ دەهێنی باشە ئەم مۆڵەتە بە چەند دەفتەر دۆلار وەری ئەگرن لە مەسئولەکانی یەکێتی دەچی داواکاریەکە ئەبەیتە ئیدارەی گشتی ئەوانیش ئەیدەن بە قوباد تاڵەبانی بۆ شەش مانگ بۆ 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 ساڵێ ئیجازەیەک ئێنێ بە ئەونە دەفتەر دۆلار تۆش بۆ خۆت بارە بێت و بارە هێنیت باشە تۆ خۆت حکوومەتی خۆت یاسای خۆت دادگای خۆت دزەکەی خۆت جە خۆت خۆت جەلادەکەی خۆت ئینسان کوژەکەی ئیتر تۆ داوای داوای چی لە منەکەی بەڕاستی ئەوەیە بەداخەوە بۆیە زۆر سەر ئەمە ناڕۆم ئەمانە حەقیقەتن ئەمانە ڕاستین کۆی ئەو سیستەمە چەتەگەریە لە باشووری کوردستانە هەیە چەتە و دزە بەڕاستی کابرایەکی نوێژخۆن نوێژخوێن لە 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 تاقەتی نیە گوێ لە قسەی مەلایە بگرێ کە بە باڵای مەسعود بارزانیا هەڵەدا بەر ماڵەکەی ئاوا لێکا پارتی ئەیبات تۆبەی پی ئەکا لە زیندانی ئاسایشا ئەیاتە بەر شەق ئابڕوی ئەبا تەعدای لێ ئەکا باشە ئەڵێ ئەبێ تۆ بڵێی من قەسم ئەوە نەبووە کاتی خۆشی یەکێتی ئەمەی کرد ئامانج هەورامیمان بیریە لە سلێمانیە کە چوار قسەی کرد ئاسایش فڕاندی تەوبەیان پێکرد و و بە ڤیدیۆ پیشانیە داوای لێبوردنیان پێکرد بە زۆر ئەمە بەعسی ڕەفتارانەیە بەڕاستی باشە ئەمە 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 ئیشی بەعسە لە حقیقەتا بەعسیش ئێشتا ئابۆشکڵە نەبووە بەڕاستی بە ئاشکرا ئاوا بکات خەڵک هەیە لە هەولێرەوە نامەی بۆ ناردووم ئەڵێ کاک ئارام کۆمێنتم نووسیوە دوای 48 سەعات پاکەتە سەر سەر ماڵەکەم تۆی تۆ کۆمێنتی لە فڵان بابەتان نووسیوە باشە هەڕەشەیان لێکردووە هەیە لە کۆمپانیا بووە لە هەولێرە لەبەر ئەوەی کۆمێنتێکی نووسیوە لە کۆمپانیاکە دەریان کردووە عەزیزان دەسەڵاتێ لە کۆمێنتێ بترسێ لە کۆمێنتێ تۆقی بێ ئیتر ئەو دەسەڵاتە لەرزۆکە ئەوەت دار ڕووخاوە ئەوەت کۆتایی پێ هاتووە بەڕاستی باشە ئاوایە هەرچی یەکێتی و گۆڕانیشە هەمووتان ئەزانن یەکێتی و گۆڕان لە دێگەڵە بۆ لە ئەبنە پارتی یەک زەڕە جیاوازیان نییە ئەبنە پارتی بەڕاستی ئەم پێشەکیم هەر بۆ ئەوە بوو خۆشەویستان ئێستا ئەچمە سەر ئەسڵی بابەتەکە هیوادارم کە بتوانم سوودێکتان پێ بگەێنم بۆ مێژوو ئەویش مەسەلەی شێخزانە چۆن کوژە و تەقینەوەکە یەکی شوبات کێ کردی و چۆن بوو و ئیدریس بارزانی باوکی باوکی نێچیر چۆن کوژراوە. ئەوانە باسەکەین و لەگەڵ ئەوەی کە ئەو دەزگایانەی کە یەن فلیمی ڕووت لە خەڵک دەگرن و کامێرە دائەنێن و نوکتەکەشتان بۆ باسەکەم ئەمشەو خۆشەویستە. ئازیزان طبعا ئەمە دڵنیام نێچیرەڤان بازانی گوێی لێ بێ ئەگەر ئێسێ گوێ لێ نەبێت نێچیرەڤان بازانی لە هەر کەس باشتر دەزانێ کە باوکی ئیدریس بازانی بە دەستی مەسعودی مامی و بە دەستی حەمایل خان بە شەراکەت کوژراوە و هیچ گومانێکی تیا نیە ئەو مۆزوعە. بەڵام دەزگای پاراستن لەو کاتەیا چونکە شتەکە خێزانی بووە ئەوەندە بە وردی و وریایی کارەکەیان کردووە بە جۆرێ دەرمان خواردیان کردووە و لە ئەچێتە ئەچێتە بۆ ڕشانەوە ئەچێتە ناو ئەو تەوالێتەکەوە لە تەوالێتەکە ئەمرێ على اساس پارتی ئەوی ببن بۆ وڵاتانی دەرەوە و لە ئاسمانەکە ئەمرێ کۆمە دوو دەلەسیان کرد لە کاتی خۆیان بەڵام هەر لە تەوالێتەکە مردووە من من حرمەتم بۆیەوە کە شۆدە سەری لێ مردبوو شەرواڵەکەیان گۆڕ کێشا بووە ئەو داماوە چونکە دەرمان خواردیان کردبوو بەڕاستی بنەماڵ مەلام سەعین ناوی چێ مەسعود و ئەمانە دایشی هەر ئەم مەلام سەفایە بە فیتی حەمایل خان کە ژنە بچکۆلەی بووە و خانمێکی جوان بووە سێ کوڕی خۆی سابیر عوبەیدوڵڵا لوقمانی وەدەرناوە، هەرسێکیانی دەرکردووە و هەرسێکیان یەک بەرو دوا ڕایان کردووە بۆ لای بەغا و لەگەڵ حیزبی بەعس و سەدام حسێنا بوون لە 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 سێ بۆنەی جیاوازا بنەم حیزبی بەعس هەرسێکیانی کوشتووە بۆیە لە ناو بنەماڵەی بارزانیە بە هیچ جۆرێ باسی ئەم سێ کەسە ناکات. چونکە ئەم سێ کوڕە هەرسێکیان لە حەمایل خان نەبوون لە ژنی تری مەلا مستەفا بوون بەڕاستی یعنی باوکی یعنی برای باوکی مەسعود بارزانی بوو هەموو ئەمانش بۆ ئەوە بووە کە مەسعود بارزانی ببێتە مەرجعی بنەماڵەی بارزانی و ببێتە مەرجعی پارتی و دوای خۆشی مەسرور بارزانی ببێت بەوە نەتیجەکەشی هەروا دەرچوو. من ڕەسمێکم بڵاو کردۆتەوە لەگەڵ ڕیکلامەکەیا ئەگەر ئەگەر لەبارەی سایکۆلۆژیەوە سەیری ئەو ڕەسمە بکەن کە ئیدریس بارزانی قسە بۆ خەڵک ئەکا چۆن مەسعود ئاوا وەستاوە بێتاقەت و بێزارە یەکە حسابی بۆ ناکا پشتی کردۆتە براکەی کە خەریکە قسە بۆ خەڵک ئەکا ئەو ڕەسمە لە فەیسبوکا بڵاوم کردۆتەوە هەمووتان جوان سەیری کەن و دیقەتی بدەن خۆشەویستان. هەر لە سەرەتایشەوە مەلا مستەفا خۆی ئەیزانی کە کێشەیەکی گەورە لە بەینی مەسعود بارزانی و ئیدریس بارزانیا هەیە و خۆیشی لە ژێر تەئسیری ژنەکەیا کە حەمایل خانە پشتیوانی مەسعود بارزانی کردووە. باشە. بەڵام ئیدریس بارزانی بە ئاسانی بۆ قوت نەچوو کە چۆن چی لێ بکات لەو سەردەمانە کە هێشتا خۆی مابوو وەکو براکانی کەی لێ بکا بۆ وەکو عوبەیدوڵڵا و سابیر لوقمان و ئالم بابەتانە بۆیە هەتا خۆی مابوو هەوڵی دا کە هاوسەنگی لە بینی ئەم دوو کوڕەیدا بپارێزێت ڕای بگرێ هاوسەنگیەک ئەوە بوو لە کۆنگرەی هەشتی ساڵی 1970 کە لە ناوپردان کرا، مەلا مستەفا بۆ ڕاگرتنی ئەم باڵانسە لە بەینی ئەم دوو کوڕەیا، سەرتاپا ئەو کۆنگرەیە ئەخاتە خزمەتی ئەوانەوە و و کۆنگرەکە وەکو یەکێک ئاوا لە بەینی هەردووکیانا دابەشیان ئەکا، ئیدریس بارزانی 450 دەنگ، مەسعود بارزانی 450 دەنگ. بە خشتی هەردووکیان یەکی 450 دەنگیان هێنا لە کۆنگرەیا. ئەمە لە مێژووە نووسراوەتەوە قسەی من نییە قسەی خۆشیانە بەڕاستی. لە سەرو ئەمەیشەوە ئەم ساختەکارییە کە لە کۆنگرەیا کرا و یەکی 450 دەنگی بۆ دانان نەیتوانی ببێتە هەوێنی ئەوەی کە ئەم دوو برایە بەیەکەوە بیانکرێت واتە تەبا بن. بۆیە ئەم کێشانە هەروا بوونی هەبوو هەتاوەکو مەلا مستەفا کۆچی دوایی کرد یا مەلا مستەفا مرد. لە دوای ئەوە لە 31 مانگی یەکی 1987 لە ناحیەی سلێڤانە سەر بە شاری ورمێی ڕۆژهەڵاتی کوردستان دەرمانخواردیان کرد سەر لە بەیانیەکەی کاژمێر شەشی شەش شەشی بەیانی کۆچی دوایی کرد و دوایش ئیعلانیان کرد کە بە جەڵدەی دڵ مردووە. بەم جۆرە ئەستێرەی بەختی ئیدریس بارزانی بە دەستی مەسعود بارزانی و حەمایل خان بۆ هەتا هەتایە کوژێنرایەوە کوژایەوە. ئازیزان کوڕێکی تری مەلا مستەفا کە ناوی لوقمان بارزانی بووە وەکو لە مێژووە بۆیەچینەوە ئەم کوڕێش کوڕێکی یعنی پیاوێکی جەربەزە و ڕاشکاو بووە. کاتێ لەگەڵ عوبەیدوڵڵا باسی ئەوەکەن کە شۆڕشەکەی مەلا مستەفا یا شۆڕشی ئەیلول بە تەواوەتی گەندەڵ بووە و ئەم شۆڕشە بۆگەنی کردووە بەڕاستی و بەم زوانیە بەم زوانە ئەمانە کۆتاییان پێدێ ئەوە بوو لەسەر ئەم قسە و باسانە لوقمان ژێر قەڵەمڕەوی باوکی بەجێیەڵێ بەر لەوەی بگاتە بەغا لوقمانی کوڕی سەری مەلا مستەفا کرد خۆشەویستان بەر لەوەی لوقمان بگاتە بەغا مەلا مستەفا نامە ئەنێرێ بۆ بەعس کە کوڕەکەی دێتە ئەوێ ئەوە بوو لەوێ بەعس لوقمانیان گرت و کوشتیان کوشتیان وەکو چۆن عوبەیدوڵڵا و سابیریشیان کوشت هەر سێ ئەم کوڕانەی مەلا مستەفا بە فیتی مەلا مستەفا و بۆ مانەوە و بە قازانجی مەسعود بارزانی هەرسێکیان تەسفیە کران و هەرسێکیان کوژران و لەناوچوون. هەموو ئەمانەیش تەنها لە پێناوی ئەوە بووە کە مەسعود ببێتە مەرجەعی بنەماڵەی بارزانی و ببێتە مەرجەعی پارتی و دوای خۆشی مەسعود بارزانی بخاتە شوێنەکەی خۆی. واتە ئەم خەنجە هەر لە کێلانە هەر هەبوو بەڕاستی ئەگەر بە مێژووی بنەماڵەکان و بە مێژووی بنەماڵەی ئاغایەتیەڵی دەرەبەگایەتیەڵی هەرچێکڵێ بچیتەوە بە دەیان و سەدان و هەزاران ڕووداوی وای تێدایە باو کوڕی خۆی کوژێ کوڕ کوڕ باوکێ کوژێ برا برای خۆی کوژێ سەر دەسەڵات ئەمە لە مێژووە زۆر بە بەڕاستی مێژووی بنەماڵەی بارزانی ئەمەی تێدایە هەتا ئێستاش بەردەوامە کە مەسعود بارزانی مرد ئینجا ڕاستیەکان زیاتر دەرەکەوێ لە حەقیقەتا ئێستاش مناڵەکانی لوقمان کەس ناویان نابات کوڕەکانی هیچ ڕۆڵێکی ئەوتۆیان نییە یەک دوانیش دەوری لە دەور لە دەوری نێچیرڤان بارزانیە هەن بۆ خۆیان پارە پیاکەن و کاسبێکن و بۆ خۆیان ئەژین و تەواو ئەی ناشتێکی تریان نییە ئەمە لەسەر ئیدریس بارزانی بوو کە ڕوونە بۆ ئێمە کە چۆن کوژراوە شێخ زانا هەمووتان ئەم چیرۆکەتان بینیە خۆشەویستان. شێخ زانا یەکێک بووە لە هەرە پیاوەکانی دەزگای پاراستنی سەر بە مەسرور بارزانی. ئەمەی تر چەسپاوە یعنی گومانی تیا نییە. ئەو هێندە سیقە پێکراوی بنەماڵەی بارزانی و مەسعود و مەسرور و ئەمانە بووە چەندین کاری جاسوسی و مخابراتیان بۆ پێ کردووە. چونکە شێخ زانا باگراوەندێکی ئیسلامی بوو باشتر ئەیتوانی کار لە ناو ئەحزابە ئیسلامیەکانا بکا چ لە ناوەوە و چ لە دەرەوەی وڵات. بە نمونە ئەچووە پاکستان، ئەچووە ئەفغانستان، ئەچووە ئێران زۆر جێگە ئەگەڕا کاری بۆ بنەماڵەی بارزانی ئەکرد. ئەمەندە متمانەشی هەبوو لای بنەماڵەی بارزانی خۆشەویستان دووجار حەمایل خان دایکی مەسعود بارزانی بردووە بۆ حەج بۆ مەکە و مەدینە. ئەوانە هەمووی هەمووی کوڕی مەسعود بەرزانی عەزیزان عوبەیدوڵڵا و سابیر و لوقمان هەرسێکیان کوڕی مەلا مستەفا بوون هەرسێکیشیان بەعس کوشتونی لەبەرەی کە مەلا مستەفا ڕاوی ناون بەڕاستی تەسفیەی کردون بۆ ناو بەعس بەعس کوشتونی هەمووتان یا زۆرینەتان کارەساتی تەقینەوەی یەکی شوباتی ساڵی 2004 بان لەبیرە کە لە هەولێر کرا پێم وایە جەژن بوو لە شاری هەولێر لە یەکەم ڕۆژی جەژنە لەم تەقینەوەیە کە لە یەکی شوباتا کرا زیاتر لە سەد کەس لەو تەقینەوە خۆکوژیا کوژراون یەکیان لە بارەگای لقی دووی پارتیا بوو ئەویان لە مەڵبەندی سێ یەکێتیا بوو بۆچی وای لێهات؟ هەڵبەتە تەقینەوەکەی مەڵبەندی سێی یەکێتی بۆ شاردنەوەی کولی یارییەکانی دەزگای پاراستن بوو خۆشەویستان تا ڕای گشتی چەواشە بکەن و بڵێن ئەوەتا تەقینەوەکە هەر لە هەر لە هەر لە لقی لە لقی دووی پارتیا ئەنجام نەدراوە ئەوەتا لە مەڵبەندی یەکێتیشە ئەنجام دراوە باشە بۆیە بەم جۆرە مەسەلەکان دیزە بە دەرخۆ نەکرد زۆر بە وردی لەسەر ئەمە کاریان کردبوو باشە و دواجاریش هەموویان کرد بەسەر ئیسلامیەکانە بەڵام هیچ کەسێ نەوێ من کردومە خۆی نەکرد بە ساحەب هەر ئەو سەردەمانە کە من خۆم لەبیرم یەت پارتی و پاراستن ڕایانگەیان کە تەقینەوەکە لەلایەن خۆکوژێکی ترۆریستیەوە ئەنجام دراوە و ڕسمەکەیان پیشان ئایەتە ژوورەوە بۆ ناو کۆڕەکە و خۆی تەقێنێتەوە بەڵام ڕاستەکەی بەو شێوەیە بوو ئەوەی کە لەو تەقینەوەیا ڕوویا نێچیرەڤان بارزانی لە ئارام ئەحمەد باشتر ئەزانێ. ئەوەی ڕوویدا تەسفیەی حسابات بوو لەگەڵ نێچیرەڤان بارزانیە خۆشەویستان. کۆمپلێت یەعنی ئەکسەریەت بە ڕەهایی ئەوانەی کە لەو تەقینەوەیا کوژران لایەنگری نێچیرەڤان بارزانی بوون و ستافی ئیدریس بارزانی باوکی بوون و دواییش لە ستافەکەی خۆی بوون هینی نێچیرەڤان بارزانی. کەسوکاری ئەو شەهیدانە هەموویان ئەو ڕاستیانە ئەزانن خۆشەویستان نێچیرەڤان بارزانی لە من باشتر ئەزانێ بەڵام پێم وایە وا بیرەکاتەوە کە هێشتا کاتی نییە باشە. شەوکەتی شێخ یەزی لە ماڵەوە دائەنیشێ، حەیوانێکی کڕیوە، میوان و شتی یەت، پەیوەندی پێوە ئەکەن، ئەڵێ من نایەم لەبەرئەوەی کە میوانم هەیە و حەیوانم سەبرەوە بێ بێیت. یەعنی بەزۆر شەوکەتی شێخ یەزدی دەعوەت ئەکەن کە بڕوا بۆ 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 ئەو شوێنە بۆی بکوژرێ، ئەگینا نیازی نەبووە بڕوا خۆی بەڕاستی بەزۆر بردوویانە. باشە ئەم هێمن هەورامیەی کە ئێسا ئەندام پەرلەمانە ئەو کاتە متەرجیمی هاری شوود بووە خۆشەویستان هی کابرای ئەمریکی هەر لە بەیانیشەوە بۆ نمونە بۆ ئەو بۆ ئەو هۆڵە یا بۆ ئەو کۆڕە کۆنتڕۆڵیان کردووە چەندین سەگیان هێناوە چەندین دەستگا و پێداویستی کەشفکردنیان هێناوە تا هاری شوودیت هەر کە هاری شوودیت و لە دواییە ئەڕوا هەموو سەگەکان و پێداویستیەکانی تر کۆ ئەکەنەوە سی دەقیقە دوای ڕۆشتنی هاری شوود تەقینەوەکە ئەکرێت. چونکە پاراستن نەیەویست هاری شوت وەکو کابرایکی ئەمریکی پێوە ببێت بۆیە کە سی دەقە دوای ئەو چوە دەرەوە ئینجا تەقینەوەکە کرا ئەو بەر نەکەوت لەگەڵ ئەم هێمن هەورامیە بۆیە منەفیزی ئەم مەوزوعە مەسعود بازانی و خودی مەسعود بازانی کوڕی بووە لە ڕێگای شێخ زاناوە کە لە مووسڵ کەسێکی ئیسلامی تونڕەوێن هێناوە بە دوایش ئەوانیان تەسفیە کردو ئیعتیادی چونکە شێخ زانا وەکو برادەرێک و یەدوڵای مەسعود بارزانی و مەسرور بارزانی بووە بەڕاستی بۆیە ئەوانەی کە کوژراون لەو تەقینەوەیە خۆشەویستان یەک دانیشی لە جەناحی مەسعود و مەسرور بارزانی نەبووە یەک کەسی تیا نەکوژراوە کە سەر بە باڵی بنەماڵەی بارزانی مەسعود و مەسرور بارزانی بێت یەک کەسیشیان تیا نییە باشە هەر لە مەهدی خۆشناوەوە، لە سامی عەبدولڕەحمانەوە، لە کوڕە کوڕەکانیشی پێمای ئەوانیش کوژران، لە شەوکەتی شێخ یەزدییەوە، لە ئەکرەم مەنتکەوە، لە ئەحمەد ڕۆژبەیانییەوە، زۆری تر. باشە یەکە یەکە ئەوانە هەڵبژێراون کە سەر بە باڵەکەی ئیدریس و نێچیرەڤان بارزانین و لەوێ هێنایانن بە تەقینەوەیەک سافیان کردن و نێچیرەڤان بارزانیان ئاوا ئاوا ڕووت کرد بەڕاستی. بۆیە دووبارە یەکەمەوە بڕۆن پرسیار کەم بدەن چونکە خۆتان خۆشەویستان ئەوانەی ئەو ڕۆژە لە لقی دووی پارتی کۆبوونەتەوە و بەخێرهاتنی خەڵکیان کردووە زۆربەیان سەرکردەکانی پارتی سەر بە نێچیرڤان بارزانی بوون بەپێی بەرنامەیەکی ورد لە پێشدا داڕێژراو و لە پێشدا ڕێکخراو هەر لە سامی عەبدولڕەحمانەوە لە کوڕەکانی وەکو وتم لە شەوکەتی شێخ یەزدیەوە لە ئەکرەم مەنتکەوە لە مادی خۆشناو سەعد سەعد عەبدوڵڵا هیجران بارزانی زۆری زۆری تریان هەموویان سەر بە باڵەکەی نێچیرڤان بارزانی بوون. بۆیە بەم کارەساتە مەسعود و مەسرور و دەزگای پاراستن توانیان نێچیرەڤان ئاوەڕوو بکەن و کەسی وای بە دەورەوە نەهێڵن. بۆیە هەر لە دوای ئەم ڕووداوەیشەوە پاراستن و مەسرور بارزانی هەمیشە دەستیان ئاوەڵا بووە بۆ تەسفیەکردنی هەر کەس لە مەسعود بارزانی و مەسرور هەڵگەڕێتەوە و سیقە پێکراویان نەبێ لە جەوهەر نامیقەوە تا فەلەکەدین کاکەیی تا فەرەیدون جوانڕۆیی تا وەحید کوفلی فەرماندەی دژە تیرۆری دهۆک تا فازل بەرواری ئەمەی هین بوو پێ نایشە هێزی ئاڵتونیەکەی عێراق هەتا ئەدیب شێروانی، جەرجیس فەتحوڵا، هەڤاڵ جوجەڵە و دەیان کەسی تر ئەتوانین باس کەین کە ئەمانە هەمووی سەردەمانێ لەگەڵ پارتی و بنەماڵەی بارزانیا بوون، کاتێ کە دوور کەوتوونەتەوە هەموویان تەسفیە کراون و هەموویان لە ناو چوون و کوشتوونیان. یەک یاسایش نەبووە لێپرسینەوە لەم مەوزوعانە بکا، چونکە بکوژەکە خۆیان بوون. خۆیان ترۆریان کردووە، خۆیان دادگا بوون، خۆیان دادوەر بوون و کەیسەکانیان داخستووە. کەسیشیان لەسەر نەگیراوە لەسەر ئەمانە هیچ. بۆیە ئەم کارە هیچ بزوتنەوەیەکی ئیسلامی لە پشتیەوە نەبوو خۆشەویستان تەنها پاراستنی پارتی نەبێ لە ڕێگەی شێخ زاناوە کە یەکەم پیاوی دڵسۆز و بەوەفای دەزگای پاراستن و بنەماڵەی بارزانی بوو. هەر لە دوای ئەوەی کە کارەکەیان بە شێخ زانا ئەنجامدا و بە فەتەیەکی زۆر کەم شێخ زانایان هێنایە گیروگاز. بۆ ئەوەی بۆ هەمیشە بکەرەکە، بکەری ئەسڵی نەهێڵن و تەسفیەی کەن، هاتن کۆمەڵێک سیناریۆی قێزەون کە پارتی و پاراستن هەمووی لە هەولێر و بادینانا خۆیان ئەنجامیان دابوو و ئەم سیناریۆنەیان لە تیڤیەوە هەمووی پیشان نا کە مەسرور بارزانی نووسیبوویەوە و بکەرەکەی هەر خۆیان بوون. زۆر چەپەڵانە دەرهەق بە خەڵک ئەو هەموو تاوانە کرابوو بە ژن بە مناڵ ڕفاندن بە لە تەشتا نازانم سەیسی شتی وا قۆڕ قۆڕیان لەو کاتە لە تیڤیا بڵاو کردەوە من هەموویم بیرە بەڕاستی کە هەموویان خۆیان کردبوویان و وە زیادە ڕۆژی تیا کرابوو بۆ ئەوەی شێخ شێخ زانا بە تەواوەتی تاوانبار کەن. بۆیە تەواوی بارەکەیان نایە سەر شانی شێخ زانا هی ئەو هەموو تاوانە و هاتن کوشتیان. بۆیە شێخ زانا قوربانی بوو، قوربانیەکی نەزان وەلەو تاوانکاریش بوو، باشە بەڵام قوربانیەکەی ئەو بوو کە باوەڕی بە بنەماڵەی بارزانی کردبوو، کە کاری بۆ کردن، کە تا ئیشیان پێکرد پێیان کرد، لە دواییشا کردیان بۆ مۆزوع و کردیان بە قوربانی، لە ناویان برد و ئیعدامیان کرد. چیرۆکی شێخ زانا زۆر لە چیرۆکی بەختیاری حەسەن نەجەفی ئەچێ، بەختیاری حەسەن نەجەفی خۆشەویستان ئەو کەسەیە کە سەردەشت عوسمانی لە هەولێر لە بەردەم زانکۆکەیا ڕفاند و بردی بۆ موسڵ لەوێ کوشتیان. باشە لە دواییشا هەر پاراستن خۆی بەختیاری کوشت ئێسەش تەرمی دیار نیە بەختیاری حەسەن نەجەفی هەر لە موسڵ کوشتیان دوو کەسی کەیش کە لەگەڵ بەختیارا بوو ئەوانیشیان کوشت وتیان ئیسلامی کوشتوێتی لە موسڵ هەرسێکیان تەسفیە کران ئەوانەی کە سەدر عوسمانیان برد لە موسڵ کوشتیان بەختیار ڕێک ڕێک لە یەکەچێ ئەم چیرۆکی بەختیاری حەسەن نەجەفیە لەگەڵ چیرۆکی ئەم کابرایە شێخزانە لە یەکەچێ بەڕاستی هەردووکیان ئیشەکەیان پێکردوون و کوشتونیشان بەڕاستی بۆیە پاراستن خۆی چی خەڵکی ڕفاندبوو، چی تەعدای سێکسی کردبوو، چی تاوانی کردبوو، چی خراپەکاری کردبوو، کۆمەڵێک لەمانەی هێنا هەمووی لە تیڤیەوە خستە ملی شێخ زانا، لە دادگایەکی شاراوەیا کوشتیان، لە میدیاکانەوە جاڕیان نا کە ئەم کەسە ئەمەی کردووە، ئەوەی کردووە، وا خراپە، خەڵک ئێنی چیرۆکی وایان هۆنی بووە، خۆشەویستان لەو سەردەمانە هەموومان ڕقمان لە شێخ زانا بوو، ئەمان و ئەمە چ جانەوەرێکە ئەم ئیشانەی کردووە. ئەمە چ وەحشیەکە لە کاتێکا بەڕاستی وایش نەبوو ئەوەی کە شێخ زانا ئەناسێ ئەزانن کە بەو جۆرە نەبووە بەڕاستی باشە بۆیە تەواوی شتەکان خستە ئەستۆی شێخ زانا و ئیعدامیشیان کرد بۆی بوو هەتا هەتایە کوشتنی تەقینەوەیەکی شوبات کۆتایی پێ بێت دەرنەچێت بۆیە بەم جۆرە مەسعود و مەسعود پاراستن توانیان لە ڕێگەی شێخ زانا و لە ڕێگەی ترۆریستیەکەوە دەیان کەس لە نەیارەکانی خۆیان کە سەر بە باڵی نێچیرڤان بارزانین تەسفیە بکەن لە ناویان برن و کۆتایان پێ نەن. بۆیە نفوسی نێچیرڤان بارزانی لە ناو سەرکردایەتی پارتیا بە تەواوەتی کەم بووە. هەمووتان بەخێر بێن سەر چاو. باشە لە دوای ئەوەیشا لە هەر شوێنێکا زانی بێتیان کەسانێک کە خەتەری هەیە و پایەی کۆمەڵایەتی هەیە و سەر بە نێچیرڤان بارزانیە تەسفیان کرد و کوشتویانە لەناویان بردووە لە تاریکایی جا بە دەرمان بێت جا بە تەقینەوە بێ جا لە پشتەوە لێیان دابێ لەناویان بردووە بەڕاستی بۆیە خۆشەویستان ئەوە مەسەلەی شێخ زانا و چیرۆکەکەی بوو بۆی هەمووتان ئەو ڕاستیە بزانن و بۆ مێژوو بەڕاستی ئێمە ئەو قسانە ئەکەین نەخوا نەخواسە بۆ مەسەلەی دژایەتی و چیوانە بابەتانە ئەچینە سەر کارێکی زۆر قێزەون خۆشەویستان کە ئەویش ئەو مەلەف و ڤیدۆ و نوکتەکەشتان بۆ باسەکەم ئێستا سێکس و تەزویراتی دەزگا ئەمنیەکانە لە کوردستانی باشوورە خۆشەویستان ئەمە زۆر کارەساتە ئێستا ئەم نەخۆشیە سەرەتا پاراستنی بنەماڵەی بازانی لە دوای ڕاپەڕینەوە هێنایە باشووری کوردستان ئەویش لە ساواکی ئێران و لە موساد و لەمانەوە فێر بوو بەڕاستی ئەم دەزگایە کە دەزگای پاراستنە زۆربەی هەرە زۆری سەرکردەکانی پارتی ئەوانەی کە پۆستیان هەیە بە جۆرێک لە جۆرەکان خستویانتە داوەوە جا یا خۆیان یان ژنیان یان کچیان یان کوڕیان ئیتر بە هەر جۆرێ بێ یەک مەلەفی ئەخلاقی سێکسی بۆ دروست کردوون و گرتوونی لێرەوەیە ئەمانە سەریان دانەواندووە بۆ بنەماڵەی بارزانی و ئامادە نین سانتیمەترێک لە سیاسەتی بنەماڵەی بارزانی دوورکەونەوە. بنەماڵەی بارزانی چی ئەڵێن ئەڵێن تەواوە بێ عەیبە. چونکە ئەگەر وا نەڵێن هەم مەلەفەکەیان هەیە و هەم ئەیشیان کوژن یەکسەر. ئاوایە ناتوان بەڕاستی دوورکەونەوە واز بێنن. چونکە نمونەمان زۆر هەیە کە وازیان هێناوە دوای کوشتویانە. ئەزیزان بۆ مێژوو ئەمەشتان بۆ گێڕمەوە. فرانسۆ حەریری خۆ یەکێک بوو لەو پیاوانەی کە حورمەتم بۆ ئێوە هەیە هەتیوباز بوو. ئەوە هەر لە هەموو پارتی ئەو ڕاستی ئەزانێ بەڕاستی هاوڕێشی فرانسۆ حەریری لە نووسینێکا باسی یەکا باشە ئەڵێ فرانسۆ کاتی خۆی پێی وتوم لە دوای ئاش بەتاڵەکەی ساڵی 75 کە ئەچنە کەرەج و تاران و ئالەم بابەتانە ئەڵێ چەندین گەنج دەیان گەنج ئەهاتن بۆ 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 لای ئێمە بۆ کەرەج کە لێەوە بیان نێرین بۆ ئەوروپای شەرقی بۆ خوێندنەوە بۆ خوێندن بۆ نیە بن بە دکتۆرا و ببن بە ئەمانە بێنن ئەڵێ بۆ هەموو ئەمانە سێکسمان لەگەڵا ئەکردن بۆ ئەوەی هەمیشە چاو لە ژێرمان بن کە چوشنە ئەوروپا بە هیچ جۆرێک واز لە پارتی و ڕێبازی بازانی نەهێنن باشە ئەمە. خۆی ئەیڵێ فەرانسە و حەریری خۆشەویستە. هەر لەبەر ئەمەیە پاراستن کاتێ زیندانیەک ئەگرێ ئەگەر ئیعتراف نەکا ئەوە ئەچن ژنی بێ یا خوشکی بێ فەرق ناکا ئەچن ئەیهێنن باشە ئەڵێ تەعدای سێکسی لە ژنەکەت یا لە خوشکەکەت ئەکەین ئەگەر ئیعتراف نەکەیت باشە چونکە ئەو کاتە کاتی خۆشی بەعسیەکان ئەیان کرد عەزیزان ئەوەیان کردووە چونکە لە سەردەمی بەعسیشا زۆر جار ئەگەر زیندانیەک زۆر خۆڕاگر بوایە و بە جەربەزە بوایە بەڕاستی ئیعترافی نەکردایە ئەچوون ژنەکەیان ئەهێنا یا خوشکیان ئەهێنا لە هاوسەرەکەیان ئەهێنا لە بەردەمیان دایان ئەنا ئەیانوت ئەگەر بێت و تۆ ئیعتراف نەکەیت یا ئەممان بۆ نەکەین ئەوە ئەم دوو ئەمنە ئەم سێ ئەمنە لەگەڵ ژنەکە تا سێکس ئەکەن لەبەر چاویا بۆیە مەجبورە بوون ژنەکەیان ڕووتە کردەوە مەجبور کابراش ئیعترافی کرد و ئاوای لێ هات باشە جەباری عەلی عەوێز کە ئامر کەرتێکی یەکێتی بوو دوایش پێم وایە حسک بوو لەگەڵ نەرمینی خێزانیا کە لە دوای نەوەیەکەوە بەداخەوە کوشتیان باشە قوربانی ئەم مۆزوعە بوون بەڕاستی باشە جەبار زیندانی بوو نەرمینیشیان بردوو بۆ ئەوێ و داوایان لە نەرمین لە جەبار کردبوو ئەگەر ئیعتراف نەکرد و نەرمین ئەومان بۆ نەکا ئەوە سێکسی لەگەڵاکەن نەرمین ئەوەی قبوڵ نەکرد بەڕاستی نەرمین بە هیچ جۆرێک ڕازی نەبوو بەوەی کە ئەمنی سلێمانی تەعدای لێ بکەن بۆیە کە جەبار بۆیە جەبار وتی ئیعتراف کە با بیکا چیشتان ئەوێ من بۆتان ئەکەم بەس تەعدام لێ مەکەن ئەوە بوو شەریفانە لێی دەرچوو لە حەقیقەتا لە دوایی ئەوە بوو چەند کەسێکی دەرمانخوا کرد لە شاخا و وەلحاڵ دواییش نەرمین خۆی کوژرا بوو بە قوربانی و جەباریش بە داخەوە کە کەسێکی پاک بوو بەڕاستی یەکێتی خۆیان خستیانە بیرێکەوە لەو بیرانەی کە لە هەندێک شوێن هەیە بیرەکەی ئاوەکەی وشکەکە خستیانە ناو بیرەکەوە بە زیندووی لە دوایش یەک ساڵی فشکیان پێ نەبوو بە بیرەکە و سەر نەو بیرەکەی تەرمەکەی بۆ شارەزایتان جەباری عەلی عەیس ئەویش قوربانی ئەم مۆزوعانە بوو یعنی زۆرمان هەیە لەم نمونەیە بەڵام هەنێکیان هەیە تەسلیم بووە هەنێکیان هەیە تەسلیم نەبوون وەکو جەبار و نەرمی تەسلیم نەبوون و بە شەرافەتمەندانە هەرچەندە دوای هەردووکیان تیاچوون بەڵام ڕێگەیان نەیە ئەمن تەعدیان لێ بکە بەڵام پارتی و ئەمانە ئەم کارە ئەکەن بەڕاستی یەکێتیش ئەیکا بۆ شارەزایتان بەڵام پارتی زۆرتر ئەیکا باشە پاراستنی پارتی لە زیندانە نهێنیەکانە ئەم کارانە ئەکا زیندانی سوار زیندانیەکەن وەڵی لە زیندانی ئاکرێ ئێزیدیان سواری ئیسلامی کردووە ئیسلامیان بە زۆر سواری ئێزیدی کردووە ئاوایە ئەمان باشە بۆیە ئەم دەستگایە لە زۆربەی هوتێلەکانی خۆیانە چەندین ژووریان هەیە خۆشەویستان باشە بۆنە لە عێراقا لە هەولێرە لە دوهۆکە لە سلێمانە لە لوبنانە باشە لە زۆر شوێنە ئوتێلیان هەیە لەم هوتێلەیە دوو ژوور سێ ژوور ئوتێلی ڕاقی دایان ناوە تایبەت بە خۆیان بەڕاستی باشە بەنمونە کەسێک کە دۆستیانە یان کەسێک کە نەیاریانە ئەچێتە فڵانە ئوتێل لە فڵانە ئەم شارانە یا ئەم وڵاتانە دوبەی بێ هەر شوێنێ بێ کوردە ئەوەی ئەوێ یا لوبنان یان سلێمانی و دهۆک و هەر شوێنێ لە شارانە کە ئەمان ئوتێلیان هەیە کەسەکە نازانێ مەسەلە چییە داوای ژوورێ ئەکات کابرای پاراستن کە لێ تایبەت دانراوە بۆ ئەو مۆزوعە و لە ئوتێلەکە ئیشەکە یەکسەرە ئەڵێ ئەو ژوورەی ئەیاتێ کە کامێراکەی تیایە باشە کە تۆ ئەچیتە ناو ئەو ژوورەوە نازانی مەسەلە چییە ئەگەر ژنێکی ژنی خۆشی بێ لەگەڵ تا بێ و ئەگەر ژنێکیش بەری بۆ نمونە حەزی لێ بکەی یا چوزانم ئەوی کە ئەو شتانە ئەکەن بۆ نمونە ئەوە ڕەسم تە ئەگیرێ و ڤیدیۆ ئەگیرێ لای پاراستن ئەمێنێتەوە بەڕاستی بە ڕەنگە تۆ هەسی بچی بۆ بۆ بڵێ لە لوبنان ئوتێلێکی کوردەکان هەیە ئوتێلێکی زۆر ڕاقی خۆشە ئەچم بۆ ئەوێ ئەچی ئەڵێی من ئەمەوێ لەم ئوتێلە بمێنمەوە ئەوەی لەوێیە پاراستنە ئەڵێ فڵانە کەسی هاتووی بەڵێ ئەڵێ ئەمە ئوتێلی ژووری 220 بە نمونە تۆ نازانی مەسەلەکە چیە چێکی کامێری تیا دانراوە یعنی پاراستن ئێستا ئاواکە چ لە هەولێر چ لە سلێمانی با ڕوونتر بە ئێوە بڵێم خۆشەویستان من ئەڕۆم بۆ هەولێر ئەڕۆم بۆ هەولێر بە نمونە ئەچمە هوتێلێکی ڕاقیەوە ئەڵێم فڵانە ژوورم بەنێ پاراستنێکی لێ ئەڵێ ئەو ژوورە بۆ تۆ ئەو ژوورە کامێرەی تیایە خۆشی نازانی بەڕاستی هەموو شتێک ڕیکۆرد دەکرێت بۆیە ئەمە بەڕاستی لوتکەی بێڕەوشتیە لە حەقیقەتا خۆشەویستە بابەتێکی تەواو تەواو نەفرەتاویە دەستگایەک حیزبێک بنەماڵەیەک بەم ڕێگا پۆخڵە دەمی خەڵک ببەستێ و خەڵک کا بە کۆیلە وڵاتێ تاڵان بکا بەڕاستی کارەسات بۆیە ئەم مەوزوعە پاراستن ئەیکات، زانیاری ئەیکات، وەستا حەسەنی ئاسایش چەندین شتی وای کردووە بەڕاستی گۆڕانی گردەکەش کردویانە چونکە کامێرەیان لە ژوورەکەی عوسمانی حاجی مەحموود دانابوو باشە کە تۆ کامێرە بۆ قسەکردن دابنی لە ژوورێکە لە گردەکەیە بۆشی کەشی دائەنی خۆشەویستان ئەمانە هەمیان ئەو کارە ئەکەن بۆیە ئەڵێم گۆڕانیش ئەو کاری کردووە بەڕاست باشە چونکە کاتێ تۆ لە گردەکەی کامێرای شاراوە نهێنی بۆ دائەنێن بۆ ئەوەی قسەکانی تۆ ڕیکۆرد کەن یعنی ئەگەر بۆیان کرێ کامێرەی بۆ ڕوتیش بۆ دانێن بەڕاستی یعنی گۆڕانش بەڕاستی ئەو کاراکە بۆ بەڵگەیش هەیە سەر ئەو مۆزەرە کە باسم کرد. یعنی لە ژووری نووسنیشە بەڕاستی دایئەنێن. هەتا ئەگەر کەسانێ نەکەونە ناو داوەکەوە ئەچن چیەکەن خۆشەویستان ئەچن سەری ئەم زەلامە ئەهێنن دەیهێ دەینێن بە لاشەیەکی ڕووتەوە بۆ بڵاوی ئەکەنەوە بۆ شکاندنی کەسایەتێکی تۆ ناوێری بچیتە جێگایەک چونکە ژیانی کەسیت و ژیانی تایبەتیت بەڕاستی لە خەتەردایە عەزیزان خۆشەویستان باشە لە شەڕی ئەخلاقەوە شەڕەکان دابەزیوە بۆ شەڕی بێڕەوشتی بەڕاستی لە شەری ڕاستەقینەوە بۆ شەڕی درۆ، لە شەڕی بەرز و ئینسانی بە مانای کەلیمە یا شەڕی فکر و مەعریفە و ڕەخنە بووە بە بەڕەڵڵایی بە مانای کەلیمە. خۆشەویستم ئەمە کارەسات، بەڕاستی ئەمە کارەسات. حتا ئەوانەی گوایە زۆر دژی پارتی و یەکێتین کە خۆیان بە ئۆپۆزیسیۆن ئەزانن ئەمانەیش لە دەسەڵات بەڕاستی خراپترن لە زۆر حاڵەتا خۆشەویستم. چونکە هەمان تاس و هەمان حەمامن دەسەڵاتیان هەبێ لە یەکێتی و پارتی و لۆ دەزگایانە بەڕاستی خراپ خراپترەکەن بۆیە عەزیزان شەڕی بێ ئەخلاقی بە بێ ئەخلاقی ناکرێت شەڕی شەڕی بێ ئەخلاقی بە ئەخلاقەوە ئەکرێت بەڕاستی شەڕی بێ ئەدەبی بە ئەدەبەوە ئەکرێت باشە ئەگەر وانەبێ تۆ ئەبیتەوە بۆوان بەڕاستی.